خوا لە قەبری و گەمەی بم وەڵی بەس گەمە نییە باشە ئای لە ئەخلاق ئەگەر لە خین نەبوو ها ناوزۆنی ئەرە وەڵی زاگەمێ نەبوو جی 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 وجدان دەت کوژێ عەمرت نەمینێ. وەزە هەر ئارینێ دەکەی؟ نا تا پاشەڵێ سکۆد اعتیادی؟ سنو سوپان. کاکە بەخێر بێن لەکتر. بەڵێ جەماعەت کەناڵی مام شێرزادە subscribe ی کەناڵەکەی کەن زۆر زۆر سپاس بۆ پشتگیریەکانتان هەمووتان دەیناسن بەس هەموو لاکتان خۆش ببژن زەنگۆڵەکەش لۆ ئەگەر جەماعەت کام ڕۆژێک ئەستم دەکات جەماعەت کەستمی کاکە ئەم ڕۆژ کەستمتان لۆ دەکاتەوە ئینشاڵڵا بەسی سەر سەعات دەستێم لاکتان خۆش بکەم بە ڕۆژ ناتانم live شتاپ بکەم و جەماعەت کە لە ئیشێمە لە داوایمە گروهێک دنیا نەفەری لێیە ئەرێ ئەو بۆتی لێ ئێرە نا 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 ئارینا بۆتی لێ نییە مەلا. ئەوەی بوت خۆم وروست کرد برا ڕۆوە تیم 200 نام چەندی لێ برد اسمی نوبەکە بوو بەڵێم بێت زۆنی واز قسەی گەورە گەورەم نەمەکە باش وازان صوت لاگ دەکات چێ مەسەلە مەلا صوت لاگ دەکات چێ مەسەلە جلێمە ئەلو صوت لاگ دەکات صوت ئەلو دەست خۆش بی ئەو کورە دەست خۆش. ئەو لە نوبەتەکەم بنێرە ئەمە نەمگوت پاش 11 بە قوربان شێخ چێنەر دەستی جار پێویستم پێ صوت خراپ لاگ دەکات چیەوە خەتای منە خەتای تۆ ڕاوی دەقە ئەلو جلمە ئەلو کوردۆ جەنگە تویچی کاکە کوردستان بەخۆی خەتی سفرە مستەر میروان داگۆچینە تویچ کۆر گوتم میرە کاکە واز لە تویچ بینە بە قورعان والله نەزعلنا مەلا ئارینە والله گوت وەزان قسەم پێ دەگوت گۆر گوتم چه قسەت پێ دەکەن وڵای میرە تو من دار توای لێ گوتم دیارە من دار ناتە تویشەکە بسێ من دار لێ نییە چونە تویش مستەر میرو ڕەوانە دەستی وڵات یونس فۆڕ دسکەی بازم برای بە قوترین پلەیەری کورد بە قوترین ئەمن عیبە ناوم نادەی هۆزان و باسی من دەکەم لۆ ناوم نادەی ماشاءالله لێ مامە کوردە زۆر بەقوت چ ڕادەبێری تەرەس نەوەڵا هەمان بە قوترین بەسە ئەو بەڵێ بزانین دەستی بگرێ ئەی بزانین ماوس کیبۆردی ترقەی پێ بینی ئەوە بەخۆتە ها جێ بدە جێ بدە مەلا هەر ئەوە نییە بەخۆی چێ. هەوە هەوە ئیش دەکا وەڵی نازم هەر بەدەستی گەمەی دەکەی مام نەفەر لەگە نیە لەو جی وەڵی نەفەر لەگە بێ سەر خوا لايڤ جی تی وەڵ سەفقا لە فۆرنایت خۆشتە لايڤی پۆبجی بکەی وەنگە بەشتە زۆر زۆر خۆشتە ئەوە چەند چاوم لە پشتەوەیە وەڵا وازم وازم ستریم سنایپمە لەسەرە ئەوە ئەرینا بوو ئەوە بوو ئەرینا ئەرینە بەس وازم ستریم سنایپمە لەسەرە غەدرم کرد قورئان ئەی لە خۆ پۆینت لێ ناڕۆ مامە هەر بێ پۆینت لێ ناڕوا نا بەس لەمە دەڕوا هەتا زیاد نەبی دیڤیژن زیاد نەبی ئەوە نەخوارێ حەمە جانم گۆ ساعت 11 بە قوبان بەڵێن جەنەت دیتی ئەوە دیتیت بە قوربان سویت لاندس ئەزانیت یعنی چ کاست کۆشکە مەلا لۆ کەس قسە ناکەوە چییە کاکە جان وەختی مەکتەبیە دە کەس دێتە ناو کەستم کەستم کەس نایە حیاتم دڵی من دەنە دادەنێم کو دانانێ بڵێ خەڵک زۆر نایە بەخێر دڵی بە من قوربان بێوە بەخێر بێ ئەم کەسم کەم و دە نەفەر دە نەفەرەکان یەکەو لە لایە بسی بەڵی خەرکات و تامی کەڵی نامینێ کاکە جان بێ لەوەش سارا کوڕە نۆ دە کەس دێتن نۆهەت بۆت دێ گەمە هەتەوە نابی فلیمۆ خەرکەم سوستاندوو نۆهەت بۆت بەستەوە دەبی سنایپەرە عیزانە دەردەست یەکەم داوم کردیا نشی کەن نا بەخۆم فیش دەکەم ئەی ئارەکە من نادێ ئاوە چاوان ئابرا چاو خۆش بژیت وەرە شۆتگەن وەرە ئەویستی بە دەگەل لێ دە لە پشت ڕەما ئاگام لێ بوو لە بن جێمدا شیڵدم شکاندیەوە برادەرە تەواو لە لەگەرتم لۆ مارێ بێ زەحمەت بژی ئەیاڕی زیادە ئەی دەستا مەلا عەزێ واری نای پێوە ها مەلا مامۆزان مینی پێ چیە مینی شۆت لۆ مام هۆزان لۆ مام کوردونە ئەخەرە تو ئەها ئەخەر شێڵ تێ و هەر نیتی دەبێ هەموو بێسان سەرماکەی کاکە ئەی ئاڕێکی کەسک بەس خۆش کاکە ئەوە ئاری نایە تا پێتان دەکرێت باندج و ئەوەی لەگە خۆتان بینن خین ئەم شەش گرێنەی دەماگرتی و لەگە سێ مینی حەمە جان بە نامەی ئەوانە یەرتانەوە کوشت های نەفەر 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 بە چاتی بنێرە حەمە جان با ببینم وەرە تەرەس دوو نەفەرن دوو نەفەرن یاوزە قابلە پێتان نەکوژرێ ئەو بەتەنێ مامۆزان ئەوە هاتمان ئەو شۆڵدە کەس نابە ئێستا شەڕیان لەسەر دەکرێت ئێستا. وەڵا. سنایپەری پێیە مشکلەیە بوشی کرد هاي لو اخلاقي كل كاكا والله فورنايت و قلنا ما دوو داونە اه هاي فيشكا بس خۆش وش بەرێ بێم ئێستا کێ دەنووی كله کەتەوە. دەکرێت پێنج دەقە چکەوە ها؟ باشە دەی بەخۆم دێم. هاي دەست ئەوە هاتمەوە ئەوەی ڕیڤایڤ کەی سم يلا كوردو ساندس ئەو کردانە زۆر بە تۆپ سیف دەبێت دەمرم سیف دەکا ئەو مێت کرد چڵش دەکەم سیف مێت کرد وەرە برا. کاکە فیشەکان پیتم دێ. پێنە دوو وەڵای هیچم پێ نییە. مامە مامە کوردەکان لە گولەی ئارمام دێ چار گولەم پێ ئەم دەست پێمە شەتم پێ وەرە. شت پێ ئەم ئەی گولەم. دەست خۆش. ئای عەف ئای دەست خۆش بە. وەرە مامە هۆزان وەرە وەرە ئاوە وەرە برامەوە. ئای دەست خۆش. لێگە لەگە ئازەکە بە مامە هۆزان بیباتە. بڕنە زۆنی. ئامین یەکەم. با بڕۆین کاکە با فیشەک سنایپەر چە ئێستا بچین ناو زۆن کاکە. قوربان. گولێ سنایپەر چێ پێتی کوردو گولێ سنایپەر پێ زەمە عەلی ئەڵای شەرەفەکەتان لەبیر نەچی زۆر زۆر سپاس لینکی لوتسی لە دیسکریپشنە نامەشی بێنە لە شاشە بەدیارەکەی دەسێم لاکتە خۆش بژین گولێ سنایپەر پێ کوردو ئەم دەمەوێ من. برو کوردو ئەم شەش گولەم پێ. کاکە بە قورعان دەمەک دەنگت دایە دەمەک دەنگت دێ و کوردی ئێستا دێن نێ. ئەم وەلە وەلە سەمعی ئەم وەلە سەمعی گوێم لە دەنگی خۆم دەبیتەوە. هەموو سەوتیان سەقەتەوە کو دەبیکەمەوە. یە من چ عەیبتی کاکە هەوە. والله برا برا الصوت نه والله جمليني كاكا جمليني ئێستا کەمە دەنگم. كسكزة كسكز آه، سطاني وسطاني بەبیرمە تۆ کاکە لە دیسکۆردی کەمت کردی بە خۆت کەمت کردی لە دیسکۆردی دەبی چای کەی. بڕۆ دیسکۆردی چای کە خێرا. کەمت کردی عەزیزم. ترى كم منك اللي انا سمعت وانا كرد وطازة ننجد برز بو دوين نزم هذا كل زمعت جاي اللي ما يهوى. وەرە والله والله لازم لك ما معي مشكلة مامە مین. والله لازم اكون معي قدام برا ئاو مینە مامە. ميني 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 کەتە خوارە کەتە خوارە. يلا زمع الشاش كل من هي بس زيادة بتروح. ئەوە نفر نفر ئەوە نفر. مینە. ئەو مینە بۆ ئەوەی بخۆم. ترى كا ميني عيزة ليش ادري ئەوە تەمام ئەوە ئەم منیش دوو مینیم دا پێ مامۆزان نەتخوارد. ئەو مینە بەجێ. آه. مشكلة پێ مامە زانە. ئاوە تۆتا. لا برا بس خوزني اه لوسف خيلو بيش تازه دیار بس لێ نەیدیمنا ساتم لێ بێت. عاصم هم داون. زرام دەبێ بۆ گرێنێرە. بە شەرەفم. ئەو یەکەچکە لە کنەمنا مامە کوردو. ئەوە دێم ئێستا. ئەوەی دانە تەلە تەلە. داونم کرد. ئاربژی. وەرم بیگ شڵ دەکەی لێرە. وەرم بیگ شڵ. من شل من شل من شل بیگ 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 لێرە بیگ بیگ لێرە. من دانا. سڵاو شو يقول بەخێر. لي 4 بيقول لي 4 قول لي 4 سنايبر دانا. ئاوەش گولە سنایپەر هەردووکم دانا رەبوو. هاي دس خوش طار ئەوە بیگ شیل لەکەم دانا چێ دەوێتن زەمان. بیگ شڵ لێرە بوو نەمرد کاکە. ئەوەتە بردیان. مامە زان متکیتە گەردەکەی. نعم نەفەرمە ئەلێرەیە. ئەکید؟ ئا لە کنیتی تۆ بوو. دەنگی دێ. هاتم. پشت مەکەن خۆرا پشت مەکەن. ئەوەتە نەفەر لەکن ئاگاتان لێ. لەکنە لەکن ئاوە ئەوەتە. ئا زانیم. ئا ئەوەتە. تیمەیتەکەی نا ئەو جێیە. مامە کوردو لێم داهێت مارک کرد. نا ئەو تيميت وت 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 تيميت لێ نییە لێ نییە. بەربەوە بەربەوە. ئەوە تۆ تەلەگرام کە. بەتاڵ. مامۆستا ئەوە چ بوو؟ قیمات فەرم. درم خۆ چیە ئەوە تفە؟ هاوار بوو. مرتاح بوو بریا سبوو. نازانم ئەوە کوردە. کورە کوردە کوی باش. جا وەڵای گولەی گولەی ئێس ئێم جیم نەما بە قورعان دەست بامم کرد. زەما گولەی دەنیا منش گولەم کەمە. ئای دەستەکانت خۆش بێ. کێ گولەی دەدا کەس نەبوو. گولەم کەم ئێسمجی. وەرە مامۆستا. ئەی ئارە چەندە کاتن؟ 206. وەرە شێست یان چل و پەنجایەکم بێ. وەرە تاو. 20 نەفەرمان. ئەو جارە بە قوت نییە نا باوگەنە پۆینتی 2000 و 3000. ئەی ئەم برام 1200. مارینە. ئەمش 2045 برام. ئەدی. مارینە ناکەم کورە زی فۆرناتم بخۆم نمەیە. مامۆستا داوای گولەی سنجیت کرد وەرە بدەم. ئەم گولەی سنجی. نۆزە وەرە دوور مەکەونەوە دەی. وەرە نۆزە. وەرە نێرە. پیزی وەرە گولە نێرە. گولە پیزی کوڕ ئەوە کوردو. ئەمش دەمەوێت. ئەو جێ کەستان جێگرم بەس. ئەوانێ. نا نا یەکەس نا. وەرە نەگەنگۆ مەدەی تاخیر مەبن. بچینە چێ؟ هەر بناوی لێ بدامەوە. نافریزەکە دیارم. نۆسکۆش بتاقیم زەق دەی کەش ناکەوی. وەرە بابا جێی کەشف دەکەی. وەرە نەفەرەوە تا. نۆسکۆ بە وەڵا زاروی پێ دەکەی. وەرە وەرە بابا وەرە. أين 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 اشتيبت حزماتي جسمي يشبر خيزاني كباتي کاکە بەسەک بەسەک. مامە کوردە زۆر لە ناوەندی زۆنی ئاگات لێ بێ. ئێمە ژەم دێ. ها نەفەر لە پشتمانە ڕاستە 303. دەمەوە گەمەی بۆکس کەم بۆکس. مامە نەفەر. ئەوە لە ئەوە بەتە. نەفەر ئەو نەفەر. ئاگاتان لە خۆ بی. ئەرێ وەڵا هەر ناو ڕیسکیشە. ڕۆڵە ناو ڕیسک. رقم لێکرام. RPG. لێم داهێتمەوە. ئێستا ئیلایز دەکەم بۆ لە زەما. چێ ڕا لێم دەدا؟ لەسەر ئەوەکەیە سینەماکەیە. دوو لێ بێت. ها لێرێ ئەو تۆتە لەسەر لێرێ. بەلا مەکە سەری دەم سەری دەم بەلا مەکە ڕا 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 ڕا. لێگەڕم کاکە خۆتان پێ پیشان دە با تەقەی لێکەکتان کە. لە ئەخلاقی با. ئەوە تۆ خوارە. یەک داون. ئێستا علاج دەکەم تەمشا. لەگەڵ لای مامە کوردەیە. یەک داونە. هەموو. داونی کرد دەوەرن کاکە. ئەوە تۆ وەرە ڕیڤایڤ ڕیڤایڤ فینش نەکەی فینش نەکەی. دەمەوێ خینەکەم وەرە نەبێت. وەرە وەرە. هاتم. وان شتۆ وان شتۆ. ئەس بەس بەرگی. کاکە ئەوە ستەکەی. ئەی نەیزانی بەرگییە. ئەتو نارم نا ئەتو نارم ئەوانە دەرێم. تەمشە هۆزانی کە. کورە چوومە سەر سەری کاکە گوتم. قزەر قوربەت یا ولايەتو. کورە بڕۆ کورە قوزە قوڕ بەناو چاوت نوبەرە وەڵا. ئێستا دەرێن نوو. دەست لە هەموو لە هەموو لەکرم بوون. دەف تا بۆ دوو کەسم لەگە بوو. کاک سوزان ببورە ئەمن نوو بووم هەموو لەکن هۆزانی بووم یەک کەس بۆم پێم نەکوژرا. نا نا برامە قسەیە. نا نا تیم تیم تیمەکن چار کەسم هەموو لەکن هۆزانی بوون. وەڵام لەگەرت بووم ها گوتم نەفەر. ئێ دەزانم دەزانم. سێ کەس وا لێ بکەنە هۆزان دەرێ هەر چەلۆ لێی بوونە. دیارە بیتم. ناوەندی ئەوەی ناخۆشە ناوەندی زۆنی ئەوەیە. کاکە ئەمن گوتم بیڵد کەین بۆکس کەین. لەناکاو نەفەر گوتان نەفەر. دەست ناخۆشتە. دەمرم. لا نابەیە. سارم بووی 250 پۆینت ماوەزام وەگرت. ئا پۆینت زۆر هات. بێزارم وەڵای زۆر قۆڕە زۆر کورە وەڵای زۆر قۆڕە بەخۆ. لۆ ناچێ پارکۆری مامۆزە. لۆن لێک ناکەی کاک فلیم. پارکۆری. سوادی اعتیادی دانێ مامۆزان عەز دەکەی. پارکۆر خۆشە بسین. نا نییە. وەڵای پارکۆرێکم دەکنە سەر لێ بڵێ. ئێ دەور با بسین دەب لێ دەدەی بزان چ دەبی. کاکە پارکۆر مایانت کردبی. ئەوەڵا یاڵا دەی بزانم چ پارکۆر کرد. بزانم شەربەتی دەما. کاکە کوردۆ سیتینگ ئاوت دانە. ئاگام لێ بەخۆمم کردی نانا. ئا ئۆکەی. بەخۆ زانی حەزم لە پارکۆری نییە کاک شێرزاد. ئا ناکە یعنی. نانا. وەرە وەرە بەشداری بکە برام. لەوەی خۆتان ئۆزن خۆش بێت. سانزم لەگەڵەکەیت نا بە قورعان سانزن لەگە ناکەم گیانە من دەستەکانت خۆش بی. سانزی ساخرەکە خوارن دێ ئەرەوڵە لە گرد دەکەم. تەلەفۆنەکەم لۆ بکە دێم. خواردنەکە داوەتم کە. حاضر کە. وێ ئەوە تەواو دوکۆ کابرا سانزمەکە خۆم پارە لێ نادەم دوکۆ داوەتم کە. مارت خواردیە مامۆزان مار؟ نا لە مار نەخوارێ بەس ئەسکەی لۆ لۆ دەخۆم. چالنج ئەوەی ناکەی وەڵا. ئێ دەعوەتمان کە کاک شێرزاد سانزەکە ئاخ ئەم لە بەریتانیا ئەم لە بەریتانیا چ لێ لە خزمەتت داوە بەس ئاخ ناگەینێ. کاکەم بەڕێزی لە بسینە چی ئەوەی کاکە دادەنێ. کورد داریکە کا دادنا ئەوە دادەنێ. ئەوە شلۆ کرێت ئەوە فایلات ئەوە لەبەر هاڵۆوینی مامە ئاساس دەمان ترسێنێ. ئا هاڵۆوین فۆرنایت کەس مانی خەرتێنی فۆرنایتە بەخۆ ئەبێ خلاقە هاتم سێهیناتە فۆرنایتی والله نییە هاتمە دەشت دێنی ئەو زۆر دوای بۆ ڕۆبۆتەکەی بکە مامۆ ئەو ڕەقسێ بۆ ڕۆبۆتەکەی بکە بەس وەڵا. ڕۆبۆت مایە ئەوە ئەوە نا نا ئا خۆتێک خۆتان دەکتون کوردۆ ئەو مامە کوردۆ نەهات. بۆ چازم لە پارکۆری نییە. کەیف خۆتیپانی ئەنجا مامۆزان ئەو لامای کوشتی باشتر لێ. بڕۆ وەلامەیە لۆ بکەینەوە هێشتا شتێ دار لۆ خۆشی. ناشتە بە من دەبی. خۆش. آه. ئەوە کووەوە ئەم بکە مامۆزان شو بێ. ئاڕە بام. ئا مردی. لا حول ولا قوة إلا بالله. ئەتۆرەوە ئەم دەچمە لە پشتمەوە. يلا ئەم بەناو شتراپەکە پێم ناکرێت. ئا. نا ايه برو هي عافية تنبيه. وا اتس مي كورت برو لا دەی بێستەرەوەی. ئاگام لێ بەس کە جەمپ کرد بەبیرماتەوە. ها مامۆزان نابی ڕابۆتە باش دەچی ساو شتە ڕادەوەستی هەندێک دەچێت و خۆ دەگەڕێەوە. پارکۆرم کردیا. ئا ئەو مردی. ئۆ شت و بارکۆری کردی. ئەوە ئەوە دەبڵ جەمپە ونیە؟ بەرێ وەرە سام دی ڕاستە تراپەکان کەوە کەوە. هەندا لە مامۆزان تراپەکان. نو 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 لا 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 كلو كو دبي هو دبي الراس اذا باص ئەم لە بوتانەکە. ئا دەبی ڕابۆستی تراپەکان کەوە کەی زۆر ئارە ئەو جاری لەسەرەکە ڕاوەستە مام. ئاسان ئاسان. غادە و جەمپ. ئێرەش بانسەرەک لە بنتە. وەرە پێش ئەو زبگەڕەوە. تەواو. What the fuck ماما بێم نا بە قورعان زینی بە قوربان دڵی من. ئێرە تراپەکەی دەبی. ها مامۆزە مامۆزە بگەڕ سپامی داکە. ئا تا. لا مەچێ مەچێ مامە شێرزاد وەرە. لە خوارێ؟ وەرە ئەوێ غەڵەتە. نا دەی بەسەکەی. وەڵا مامە شێرزاد لەوە بکەی. ئەرێ خوا درەمی شتەکە ئابا نییە. ڕافەکان دەبە گلوش. سۆش. وەرە مامە دکتۆر. ئا مردی. والله بەناو ترافیدا ڕۆیشت فیدایی. ربنا ترافيك نا نا خطر خطر ومكة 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 ومكة. ئەوەی دەی روسيا. ئا لێرە دەوی هەندێک بە فەنات بوون. Oh my gosh. Wait, you mean? What the hell? تەواو گەیشتێ. یەکەم دێت. What the fuck? ناڕۆ بە قورعان. وەرم لە بەر گلوش دەکەم ئاسانە. ئاگە بژی. ناگەومە ئێرە. Oh. Fuck. ناوی حەمە ڕاپەرە زۆڵی پارکۆر و زۆڵی ئینگلیزی ئەو یعنی چییە؟ هەمان وزان تەماشاکە دەی بێ جێمی. دەبی چ بکەی؟ جێمی جەمپەش لەو سەری. خەسر ولا بەخێر بێ دڵی من. جەماعەت دەستخۆن خۆش بێت ئاشلافەکەتان لەبیر نەچی زۆر سوپاس بۆ پشتگیریەکان. تاوا دەرچوو. برە زۆر زۆر خۆشە ئاسانە وەڵا. ئەو ئەو پارکۆرە کاکە پارکۆر یا دروست کەن. آه دوم بلس زمان. زانم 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 کو دەرەچی. ئۆ محمد شێرزاد بەخێر بێ دڵی من قوربان کاکە محمد شێرزاد زۆر زۆر بەخێر بێ دڵی من. محمد شێرزاد ئەنەمان مێ ئایۆشینی کێ تێتی بخۆین خەمە نەبێ ئەو ئاواتشمان دێتە جێ ئینشاڵڵا. رامی من تاقەتی نامینێ ئەو ئەوەیە نامینێ ئەو لا سرعەتە ئەخە مامە دەبی هەندێک خۆ نامینێ. بدێ لای چە بۆچی دەسوڕێوە. ئا بە سرعەتی مامۆزان یارمەتی دەوێ لێرە؟ ئەوە کو کو چ بکەم لێرە؟ وڵای یان ناگەم. یاقێستا ئیمپۆڵسەکەم دێ یەک ئیمپۆڵس. ئا ئێ ئێستا تو بڕۆ پێش جەمپ خۆت بکەم ڕاست ئیمپۆڵسەکی دێت لە بنەدەم. دەی ئەتو بڕۆ لێرە ئیمپۆڵس خۆت. تەواوە قیاسەکەی؟ ئا لێرە تەواو. ولو لە بنەدا وەڵا. ئاخر نهاتوو دەبی ئیمپۆڵسەکی لە بنە خۆت بەی ئەو دۆچی گەیشتە سەر ئەو یەک وەسە. دەی دەی لێدەم دەی لێدا ئەتو لێدەم. لە خۆت لێدە. ئەم وەرە ناگەشت نا وەڵا نا نازانم. ئەو زارە ئەو زارە حازری؟ دەبی خۆت بە دیوار نەوەڵا ئیمپۆڵسی دەبی. دەبی خۆت بە دیوارەکە ببنی مامۆزا هەندەمەکشە. هەدە یەک دوو سێ. ئەو زۆر برە نا فڕیوە. نا لە چێن تەمشە تەمشە. زان تاو تاو دەستمە تێ ژن. دەی ئەو عافیە بژیت. ئەمامە شێرزادیش بێ یارمەتیش بم. آه. ڕاپەکان دەشتێنم باشترە. ناگاتی من. دەتوانێ بشتێنی؟ وەڵای تا ئەوەندە ئەوەندە ئا هاتیمە. دوم بزانم ناتوانم یارمەتی بدەم. نا نا ئەوە دەیشتێنم وردە وردە. ئەمە خۆی. Oh shit. نا تەواو دەچم دەستخۆش. ئەمە سەرم پازدە. قۆڕم بەسەری ئەوم بۆمبەی. وەڵا من شکاند. والله درس. مامە دەی بەسەکەی. آه. وەرەوە جێم لێمە. لا جەم شوێ. هاي دەست خۆش. اردم والله. نا تخوا. اوف بروم بس درس او اسانه. لا جي ماما قربان رامي بكيولا افضل من رامي كان بزول دبر اوقع سببي. عارف بژی؟ ذاك الريكورد ريكورد كذا زور مشكلة. بە خۆت بڕاوی چەم یارمەت دەدە مامە. تەواو دەست خۆش. ئەوە ئەوە دەبڵا. يعني اه لا. وەچی یەک لەب نەخۆت دا مامە ئەوی دی بە حایدیم یعنی ئەم دەدەم. ها تەواو دەست خۆش. ناتەوە. الشارع. ئەوە هات. يا قليل الدم او عادي تبي توا عارف بجي والله. واو فرش باش. What the hell? لێرەوە. وايا تەواو دەرچوم دەست خۆش. وەچی جەمپەکەین ئەوەیە باسەرە مامە. عندك بقلة آه دبا. تەواو دەست خۆش. واو بقلة. دەست خۆش. ئەلێرەش والله بەکاڵ. معنيني يا قرعان ولو دمر معه. ئەوە گەیشتنەوە مامە. خواجان خبرست وهم ريكورد ده لە آخر تراپی بردم ئاگات دێ. باشا كاكا. های. هاتی مامە. ببجي ببجي او كول اوف ديوتي كوبزني كول اوف ديوتي. کۆل ئۆف دیوتی خۆڕای هۆزان نزار بوو. پێم قەپات دەکە نازانم زۆر سەیرە. لو كوبي غبات دكا. کۆمپیوتەرم پێ ڕستار دەکاتەوە. ئەوە هات لێ دێ سەبر دەبیەوە. والله نازم. كردو آه. او ببجي بي سي بي سي. بام بوویمە دەبی وەڵا کراو. مەلا. ها؟ بام بوویمە. لو وەڵا نازانم. ڕامۆس. ئارێ وەڵا دەست خۆش. ئارە لە بام بوویمە تا یەکی یازدە. اللي بس اللي بس اللي بس. نازانم وەڵا ئاخر جاگەمان نەکرد. تذكر يا هاكم ما قلت لك يا نا وەڵا لەگەیەکە چ تیممان کرد خۆش. دوژمن بوو. ها زول لاقي خشت کورە چزانم گوتی مام کوژە مەحموود گیان بەخێر بە قوربان. لاقي دجمني كودن دين كودن. بەدی پەبجیەوە هەیە. قوراي كودا بيجي لدين. ئەو لە بۆ دەنگی حەزم لێیە. ها وەڵا مامە. دەبڵ چێک پۆینتم بەیەکەوە بڕی. ئێمە شۆم کرد. وەڵا دەست خۆش. What the hell? دەست خۆش. ئاکار سیان کوی دڵی منی ئاکار جان. ئای ناوردرێ پارکۆرە زۆر خۆڕە. یاڵا لیش کەم چنە سکوادی. والله کوردە نایەمە سکوادی بە قورعان زۆر بێت زار بوو. وەرە سێ ساعت خادمە. خۆڕ ساعتە. ئەی بەس ما کۆڵ دەتی. ئەینا دەبا. ئای سیان. ئێوە بەخێر بێ. هذا تام لە گەمەی کەم گەمە. لێ شاد کات نا پێم گوتی پارەکەت نێرە بە ئەکاونتەکە مامە هەر بنێرم بە قوربان. ئەتوانی لە دووری جەم بکەین ئاگاتێ. ئەوە نییە بری زۆر بگاتە نزیک. کاکە جەمەت لایڤی ئەوانەی نوێنە چێ ئەکاونتی کۆستومی دێوێ نامەی بنێری. زۆر بگاتە نزیک. کاکە جەمەت لایڤی ئەوانەی نوێنە چێ ئەکاونتی کۆستومی دێوێ نامەی بنێری. غاردە مامە. ئای ئەلێرەش بژی. ببێ ڕاوستان بڕۆ بەخۆی ئای دەبڕێت. تخوا. شاد دەبڵ فێس. جەمپ. بەرە. What the hell? ئارە بژی. نەگەشت. ئۆش برا سەد لیف لە کاکەوە بژی بیتوە بەرە مامە. باتم بەسمەیە ئەوەی وەک نیگێتەری خێرە بە قورعان عم شێرزاد دەخۆینەوە دەخۆینەوە خەمن نەبی وەڵام دەینم ئەوزان لەو گۆڕی مەحمودم لە کەتەبەت جگە کوڕ قشتە بالعكس يا آدم دەم لەو گۆڕی کەتەبەت درم زۆر ڕێک و پێکە زۆرە کوڕش زۆر بەڕێزەوە بەس دیتە يعني تا استي غلط من اني تلهيز لايف شي ئەورە لۆ غەرت بکە كوسم خۆماڵی ئەندە خۆماڵی برام ڕیسپان بووم باش بوو دەستان خۆش لە لوسەکاندا زۆر زۆر سپاس کوردو پاشاوگەم ئێسمە کۆڵ وڵە بە قورعان بێزار بوو لە فۆرنایتی اوكي والله قادمە فۆرنایتم بە هەشت سەعات و بە دە سەعات دەکرد کوڕ خۆ لێ بێزار نەدەمی مارەودان چی شەڕە بڵدەی دەکرد خەرەکەم و گەمە زعما لايف شي حاز لي حاسب يدرس كمستا ئۆ وزا ستوري كان فيسبوك من بيني شتي دروز كان بس بكمبيوتري دروزەکە ها مامۆزان زۆر بە پێش مەکەوە گلیچەکی دەزانم زۆر دەدەمە یانی ڕەهەند ئاتا دڵی منە ڕەهەند گیان زۆر سپاس كنت تسودنا هەڵبێت مامۆزان قربان محمود يا عزيزي شي دروز لك حاسبه حاسبه دەهەیە عاسیبە زە عاسیبە سە ساڵە دروست کرایە نعم مقصود دروز تازه دورة حاسب. دورة دروسكا لەگەر عاسیبە دروست کرایە پێویست دەکەم دروست کەم ايه ورد وايد ابن دروز نكره ورد دروستيكا دورة زان زاني لەگەر عاسیبە دروست کرایە دروست ئەمە عاسیبە إيه، دروست کرد وايد انا دروز نكره مامۆزان ئەلێرە مانا تامو چی فەیسبوک و ئەو شتانەش آه. ئەوەی ئەوەی دانێ بۆ وەرە مانا. ئەکاونتی دروستکە و بڕۆ ناوێ ئێستا ئەوە دەکەم بسمە چێ دەرێ ها یا تا بوو هەبرە وەرە ئەوەی پوڵ سەر چێ دەرێ وەرە لە دوو مەرمە ئادمینێنی نامەوێ ئا ئیبو ئەحمەد بەخێر بێ ئەمامە دەکەم جار مامە ئێران دەک دەی بیست و سێ شتە کەسەکان دەبی تەماشا بنکەی شتی کەس پێ دەی بیست و سێ لە لای ڕاست بۆ مامە ئیمپۆس لە بنە خۆ دە بەسە شتە زەردەکی کۆ لە لای ڕاست نا والله خوایە ئەوزان پلێفۆرم کڕی پیرۆزە کورت کورت پیرۆز بێ سەر لێچ خۆش ئەها زانیم زانیم تەواو تەواو. دروست بۆ ئەڵێن هەموو شتێک زۆر زۆر خۆش. توانە بەخێر بێ ئەرێ لە پێشم نانگۆ برام وەڵی نازانم ئەمە وەڵا ئەمە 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 باش ڕۆیشتنە ئەمە لەو لەو سێ جەمپەکەی ما ئەمە سێتم جێ کەسەکە ئا تخوا بەت ناخ ئەمە لە پێشەتین ئەو تاو ئەتو دەبین گەیشتێ ئەوە تو دەبین خۆت بەبان سەرەکە دەمبین ئا لێرەوە چێ بێم خۆت بەبان سەرەکان دادا دەگێ شادە مەسنجەر بە قوربان ئاجوبە بەخێر بێ ئار بژی تەواو دەست خۆش. مامە لێش ئیمپۆسی بینە هەتا بە تراپشکانێ تا ئاخیرەکەی وەرەکن جێ زەردەکەی خوا گەورەی سیۆ تەواو برام خۆش. کوردۆ عاسیبە من عاسیبە دوست عاسیبە مامۆ سە زاکە. ساڵ دروست کرا کوردە تازە عاسیبە من دروست کرا کورە کوردۆ کاک ڕا ڕا عاسیبە ڕا. دروست کرا ئەو ئەو مستەر می لە لای يقول والله الشيخ من اللي الشيخ مامە مەکسد قرا. والله مو خير بارا ئێ دقە ئێ دقە مين بخير بي ئێ دقە والله مين الله يبارك ترى- ساس على ترى- خير ترى- بارا ترى. اه اه بريد بريد مستەر کاکە ئێستاکە وای دابنێ هیچ حاسیبەک نییە ئەتو لەو گۆڕەتانی حاسبە دروستکەی بە خۆت ئەنێ تو وای دابنێ حاسیبە نەبوو لێکدانەوەی نازانی بۆ نمونە قوتابیەکی پۆلی یەکی سەرەتایی ها دەبزا ڕا دڕا بە با جوابمان دات و دڕا مستر خو عالم يدور لمي بس لۆ عالمە دەبی لە عالمە بزانی کاکە دەبی بزانی یوزەرەکان ئەو کەسانی کە بەکارهێنەرن چیان دەوێت مامۆزان بە مابینی تراپەکاندا وەرە يعني بە بەرزە كل قاعد كردي او اي شيء كردي داهن انا لۆ داهێنان نییە لە لای ڕاست وەرە مامۆزان غەڵەتە دەتوانم وەڵا مستەمیر فەشەلی هینای دەرێ دەتوانم. مامۆزان مێ سەرۆکەکە یەکسەر خۆت بە ناوە بەسە شتە کەسکەکەی دەکەوی برین شکایە ڕەحمەت بەخێر بێت. لێ سەعب ئەوەی پڵوسە لەم من تکرد کردە بۆ پڵوسە ئێ دەبین پڵوسەکە لێ دەگنا ناگەیشتە زەردەکەی. دەبڕۆ دەبڕۆ بڕۆ شێوە ئەخە لاکۆ لاکۆ. برەوە خۆش دوست ئەمێکی لە قوڕا کرد. پشتم لێ گرتێ دەرێ بڕۆ. چیۆ؟ تخوا هەی من الشعر والله خوا وەگەمەیە عملو کەسی نەمێ فۆڕای دوسکە مامۆزان ئەڵێ چی بۆ چاڵنجەکە کورە عەمە بڕۆ بیچۆڵ دانیشە بە قوربان. مامە ئەتوانێ ئەو ترافی بشچینی پێویست ناکات سەرم پێویست. ئەمنی فرێداوە پشتەوە باشە کاکە. مامۆزان وەتی خۆت بە یەکەمی دادە دوای وەتی بریم دوێ بڕۆ ناوەندەکەی دووەم قادەوەتە ناوەندەکەی بڕۆ ناوەندەکەی ئەو دیسان لای ڕاست بگرەوە ئەو لای چەپ بکە. کورە دەزانم دەزانم ڕاوەستا. وەڵا ڕۆی مامۆستا. ئا نەچی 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 وەرە وەرە مامۆستا ئا لێرە بوو. والله خۆشترم والله هەستەکی هەستێکی زۆر خۆشی پێدام بەڕاستی زۆر خۆش زۆر ئاسودەی کردم وەی کۆمپیوتەر چی لات برا ڕۆ سوو بۆچی لە پێشم کراتیم مامۆستا وەرە ئێرە نا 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 نەڕۆی. زاگرۆس گەمینگ درێن لایک ئەو جەماعەت لایک شتەکەتان لەبیر نەچی و سبسکرایبش مەکەن کاکە سەس مەکە لۆ بە چاوم پەلێ مەکەن ئەو پارکۆرە مامۆستا لێرە وەرە ئا تراپە چلیا ئا مەخۆ. کاکە دەست خۆش بی لۆ ئەو تراپەت کرد کرد هۆزان چەند ساڵی 21 دڵی من مندارن جارێ هاتی مامە شێرزاد. وەڵا ئێوە لێرەمە. جێکەت والله مەڕۆ. بەس ئەمن دەکەومە ئێرە کاکەم لێرە. مامە لە جێی تراپەکانە ها وەکی هاتی. ئەوە لێرەمە برام لەسەر لێرەمە لێرە چیوە بڕۆم. ئەها بخۆ تەماشای بن کە شتی کەس شلیە. خۆدا سۆرەکان نا. کەسەکەی. ئا سۆرەکان هەونیە. سڵاو لۆ لە ئاخری دەگی خۆ دوای لای ڕاست لای ڕاست کەس شلیە. دوای دەخۆر نەکەس. هۆزان تا ئێستا ساقط بووی ساقط بوو ئێستا ساقط بوو. مامە یەکەم جار لای ڕاستە دووەم جار ئی ناوەندیە ئەو دیسان ئی ئاخر لای ڕاستە و جارێ وەرە لای. تەواو برام. مامە یەکسەر بڕۆ نامری یەکسەر بڕۆ نامری بە چاوم. والله ڕاست دەکەی یەکسەر بچی نامری. خۆ مامۆزان گلێتە دەزانم زۆر مەڕۆ. بژی بیت بڕوا بیتیۆڵ دڵی منی بڕوا جان سەرکەوتوو تا من درێژ بیش. ئەڵە زەمعە نوێی پارکۆرەکەمان بڕیتە ئێستا نوێ بچنە ژێندرە برام. پارکە مامۆزان گلیچەش دەزانم لەوانەیە تێپەڕین. کورە لێرە بچنە ژێندرە لێرە ها لێ مەڕۆ مامۆزان مەڕۆ. وەستاونت دانەگەر. گلیچەکە لێرە مامۆزان ئاگات لەخۆ بی زۆر مەڕۆ. هاشتاگ بێزان پرۆ پلەیەر سڵاو ڕۆڵاکی بەخێر بێ ئاری بەخێر بێ خدە ڕاپەر بەخێر یەک سەر خزمەت پێ زۆر کەمە خۆش زۆر کەمە وەڵا کەمە خدە. وەڵا چێت مامۆستا بەخوای زۆر خۆش. وەڵا پشتان نا. وەرە مامۆستا. دەی بەبێ ڕاپەر. گەڕامەوە لا نا ئەم ساتە. لا تخوا. لە ئاخیرەکەی. تراپ لە مقادمەکە. ئادمین ئادمینم زۆرە بە قوربان بم دڵی من دەسەکان خۆش. مامۆزاوەتی ئەو مەرحەلەت بڕی مەرۆ گلیچە. مستەر میر پارکۆرەکەم دروست کرد ئەگەر ناو لایڤی پارکۆرەکەم یەکەمی کوردە لە عالەم. یەکەمی کوردە لە عالەم. ئەو قسە پێویستی بە شیکردنەوەی نییە. ڕۆیشتی مامۆزا؟ ئەو جکو. براڕۆ براڕۆ 55 چ بکەم لێرە. هاتم مامۆزانە گەر عەجەلەی دەکەی. نا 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 نا. مامە گەر ژن بێنی live دەکەیەوە عادی کورە گەشت کۆمێنت live بین ساڵ ژەکە. برام لێرەوە چێ بڕۆم؟ لێرە هەر ئەها بۆکسە و جێمۆرەکە بەرێ. بەلای چەپدا بسوڕێەوە. ڕەنگە بەلای کۆم چەپەوە باش. مامۆزان ڕۆیشتی ئەوە لە glitch ەکەت لە دەستە خۆتدا. ئەرێ وەڵا. ئەو ئەبەکەی glitch انە تەماشا چۆن بکە. خەرکوو برام لێرە بەلای چەپەوە دەڕۆم. بەلای ها بڕۆ یەکەم خانە ئەوە نییە. دیزاینەکە دەکەنی. ئەوجە بەلای چەپدا وەرە. بسم الله بسم الله. ئێ دەزانم بەس هەر دەمرم. بەرەبەری ئەخیرەکەی دەمرم. ئەها وەزە داگە بڕۆ بیان الله. My name is Ozan Pro. وەچی لە جێ سپاونەکەی لاکەتی یەکەم خانە. یەکسەر بڕۆ خانەی چەپی. ها ئێ دەست خۆشتەوە. ناڕۆ جەماعە ناڕۆ. مامۆزا ها ڕاوە دێمەکرد لەم glitch ەکە ناکەفەت. ها مامۆزان دەبی خۆت لەگەو لای تەبەقی. نا زۆر غەڵەتەوە. ناڕۆ ناڕۆ ناڕۆ. ها دەبی خۆت لەگەو لای تەبەقی. خوا وەرمازاری وەزم سەلسەنەم بووی کاکەم بەعسی ئەم لە ها مامۆزان تەماشا بکە. یەکەم دەم بەس. دەبی ئەلێرە. ئەو نەڕۆی. لە چەپ والله ڕاست دەکە دەبی بەلای چەپدا بڕۆی هۆزان بێمنەت. ئەوە بام گۆڕم ناوەکەم لۆ هۆزان بێمنەتی دانێ. یا بڕۆی نابێت لە جەم کردنە بۆستم مامۆزان. solo squad ناکەی بە شەرتی بیسکیان. وەڵای solo squad کرا عەزمی نەهەن. solo squad م کردیان وینی لەوێ ناتانم. نابووم و نا زۆر سەیرە. کورە خوا و پارکۆرە چییە؟ بسمع ئەو عندك زۆر زۆر خۆت بەلای چەپ مام. کورە وەڵای بی. ئێستا دەچم impulse لە بۆ دێنم یەک دەق. ئەوە گەیشتمە impulse ئێستا لەوێ. ها مامۆزان لە جێی خۆت بار پێم گوتی جەمکە جەمکە. ئەوە مامۆزان نەما. برا برام شێت بووم ناگەمەوە checkpoint ێ هەمووی هەردەم کوژیتنەوە خانانە. بە چیان لای دابم؟ trap ەکان؟ نا نا خانە خانەکان خانە مۆرەکان. هەمە. خانە خانە مۆرەکان هەیە ئەوە دوو checkpoint ە. هیچ شتێک نییە نە trap شت نییە. تێبگەینم وەڵڵاهی. ئەتوو نەچی ئێستا لە جێکی ها هەمووی پەمپێوە نییە خانەکان؟ بەرێ ئا. ناو بوو کەچی ئێ ئەوجە وەچی لە checkpoint ەکەی هاتێ دەرێ بڕۆ پێشەوە بڕۆ خانەی پێشەوەی checkpoint ەکەی ئەوجە لە تەنیش ینی دەستە چەپت بگرە بسوڕێ ینی هەر بڕۆ بسوڕێەوە ڕاست ئەوە دەبی یعنی لە لای چەپت دەرکێ دەی بڕۆی جێیەکت لە بۆ کرایتەوە. دەرکە وەڵا یەک دەقە. ها لە checkpoint ەکەی بڕۆ پێش ئەوجە بەلای چەپ و بسوڕێەوە. تەواو تەواو دەست خۆشەوە لە کەینەوە خۆم شێت. ئاگات لێ بی trap ە. وەڵا دەست خۆش. ئەوە مامۆزان نەما. وەڵا دەنگی نییە. دەنگی دێ لەوانەیە لەگەی نام چات. چووە Call of Duty. نا چووە Call of Duty. وەڵا یەک دەقە. ئافرین. ئالو ئالو. دەنگیشیان هەیە. وەڵای لەکە من دەنگیان نییە نازانم. مەلا نا سەماعەکە هەیە. مامە کوردە دەنگی نییە لە کنە تو؟ نا نا لێ بکردێ. ئەوەش نارە نا. باشە کاکە. منیش بچمە ڕێم بۆ وەزن و ببینم. جەماعەت وەرن تاقیکەنەوە دەی چێ حەز لێ بێ تاقیکاتەوە. حاسیبەی چ ماڵ حاسیبە نییە حاسیبەکە کوێ؟ حاسیبە نییە. وەرە سەر وەرە. ئێستا live ت؟ آه. سلام کۆتر بەخێر بێ. لەسەرمە. باسە ناوە بخێ ناتکەم بە قوربان. دەبینی کاپتن؟ بەرە مامە کوژ دەکا. چ نووسرایە؟ تکایە ناوت بنووسە. ناوت برێ؟ ئێ مەتین. ئەوە مەتین. ئەوەی دووەم. ئەم خۆم دەکەم برام ئەو نانەی دەخۆم بین گوناح. عافیەت بی برا. ئێ فۆرتنایت. ئەوە فۆرتنایت. وەڵاهی لە 14 ساریۆ. چەند ساری ئێستا؟ ئێستا 15. یانی 2018. 2004. ئا لە 2018. ئاه. کوا؟ ئێستا چ مامە؟ بخینەوە. Press any key to continue. سەرێ سەرێ باش درێژەکە. سڵاو مەتین بەخێر بێی بۆ پرۆگرام. ئەوە شتەکی بەسیتە ئەوجا تا لەسەر شتی دروست کەیت تێدەگەی؟ بەرێ. مهم نییەوە؟ جوانە جوانە. پێم کەسەکە لەو شتە بەستانەوە دەست پێکە. عادی. نا نا ئەسل لە بۆ یعنی لە بۆ live ی ئەوە ئاسان بۆ کرد. ئەو مامەش بێزار بوو left ی کرد. چێ؟ ئەو مامە شێرزاد. لا left نەکردی خۆم mute کرێ نان دەخۆم بێت ناخۆش. دەچ فۆرتنایت دەکەی. کو بتانم پشتگیری ئەو کابرەیەکەم کو بتانم مەقسەد هاوکاری کو بتانم مەقسەد هاوکاری کەم لایکی ڤیدیۆکانی کەسێن ئەوە account ی یوتیوب نییە لەبە خۆشەویستی ئەو برایە بەڕێزیان هەر کەسێک بی دەچی account ش دادەنێ comment ی لۆ دەکات پشتگیری دەکەیت بەرە بەرە ئەو یەک لەو لە یەک لەو لە دوو لەو لە خەڵکێکی زۆر دێنە ناو یوتیوب بەخۆتان زان پێشتر YouTuber زۆر زۆر کەم بوو الحمدلله ئێستا زۆر زۆر بوو یوتیوبی کوردیش بینەرشی زۆر زۆر باش بووە و subscriber زۆر زۆر باشتر بوو لە جاران زیاتر دەڕوا مەسەڵ نەفەرێ بە مانگە چلانێ بگاتە 10 subscribe یان 12 subscribe ئەگە active بی ڤیدیۆی زیاد بڵاوکاتەوە ئیشەڵا هەموو لایەک سەر دەکەون. مامە کوردە فۆرتنایت دەکەی یان دەچیەوەی؟ بیستمە ڕێنبۆی. ڕێنبۆ کڕش پلاتفۆرمە؟ نا. دەقە سۆڵۆ. باشە بەخێرچی مامە مش خوا ئەسەر لە live لەگەری شەکتە بوو. زۆر زۆر خۆش بوو بزانم لەسەر update ی PUBG ەکەم ئاوا لەسەر update ی شەڵ ئێستا update دەوی چما PUBG کوی کوی ڤیتتکەم کوی هەتم ڕێت کرد چ قەشتا دامشە سونیسیا کویم ڤیتتکەم لە بعد کوی ڤایتکەم دڵی من لێرە بەخوای ئەگە فرێندم لە مناتەنی ڤایت بێ بزانم سڵاو مامۆزا سڵاو لە کاکە هەندەر ئارش گیان قوربان کاکە هەنتەر جوان خێرە دڵی من ئەو جەماعەت لێرە ماوسەکەم وردو لەیە الهەم لای چەپ و ڕاستە وردوکە فەرقی نییە لەوە چی دەبی ئەوەزان حەزم لێ هەندێک پرسیار لێ بکەم بەڵام دەترسم کەلک خاوە بەڵام دەستم گەلک خاوە کورە برا فۆ دەنجە لە خزمەتدام برا بەڕێزەکەم بەخوا منش دەستم خاوە لەگەڵی پرسیارەکە چیە برێ بە قوربان بە لە خزمەتدا بم تا ئۆف برا ڕۆزە خۆ. یەک دەمە لێرە مەتە تەرەسی محمد کاک خەمە خێر بێ ئەترە محمد کاک خەنە جار ناتمە ناو لایڤت لۆ لۆتم نەفرەت کردە جەماعات ئەو محمد کاک خەنە کەس تایم ئاوتی نەکە کاکە کاکە جەماعات سیزن سار بوو بابزم نەورۆز بوو سبەینە زوو سەعات پێنج بوو چاری سبەینێ لەگە فۆرنایتمان لەگە محمد کاکە خەین دەکرد کاکە بەخۆ بە بۆ ئێستاش لە فکرما بەخۆ بە سکینی جۆنی دێڵە مامە کوردە جان چاوت ماچ دەکەم دەڕۆم برایەکەم. ئەزیزی کاک شێرزادی گوڵ چاوەکەمی قوربان برای بم. گەورە دێ خوا بسرایەکەم. چاوەکەم. بە قورعان مامو شێرزاد گیان برادر خۆم نەکرد تا ئەدمین بەخوای ئەدمینم گەلە گەلە زۆرە بە قوربانم دەستەکانت خۆش بی ئادمینم گەلە گەلە زۆرە بەخوای بۆ برادر خۆم بەخوای کردو لە ئەوەیە لە دەمشکل ئادمین لا دەبم نەتخواردبی هەموو ڕۆژ لەگەرما یعنی زۆر زۆر لە ئادمین ئەوما بەحسی ئادمین شتانە مەکەن بە کورە عیبە زانتیان شەگرەوە Sen oldun anladısın Haybiki senden yana kadim. مش عاصمة دەبێت پبجی فەقاس نەبی زەمعات پبجی ئەپدێت سڵاو بەخێر بێ. ئێستا گەمەشی بە جدیم لە پبجی نەکرد ئەوە چ دەکەی ئەحمەد عەزلێ بزانی چم پێ دەکرێت لە پبجی ئەو سارێ دێ چییە براڕۆ ئەحمەد عەزلێ بزانی ستەکە ئەم لای بەخێر بن کاکە مفلیم ئارێ وەڵا دەڕاستە زەمعات دەی ئەحمەد وەرە تۆ نا نا غەڵەتەکەیە دەی ئەحمەد بخینەوە کاکە بەیانی دا ئەژێتە کەرکوک ئیتر حیزی سەلامەتی کیبۆرد ناشێ و تایپینگە دارک نایت. دەی ئەحمەد داگرم لایڤەکە سێ چرکە لە پاشە بڵێ بەردەوام بە دوگمەی داگرە یان شتێک چ ئا چ ئا ئەحمەد چ ئا لۆ تو لۆ تو ئەتو جواب لۆ لە چاتێڕە بەخێر بێ فەیس میران ئینتەری داگرم دوگمەی داگرم بۆ بەردەوام بوون دوگمەش داگرم بۆ بەردەوام بوون. نا نا ئێستا دەرێ دوگمەیەک داگرە بۆ بەردەوام بوون ئەوە دوگمەکەمان داگرت ئە تکایە ناوت بنووسە ئا ناوت بنووسە ئەز دوگمەیەکدا enter داگرە نەک دوگمەیەک okay ناوت چ بوو ئەحمەد جعفر ئەو ئەحمەد جعفر ئەو enter ئەوەش غەڵەتە ڕاوە وەلو لە دیە کاتیا what the fuck ڕاوە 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 ئەلان بەخێر بێ ئەحمەد ئیش دەکەوە لە عارف ئای وەلو غڵەتمان کرد ڕاوە ئەحمەد ئەم خەتای تۆ ئەو پیسێ بە چەند کڕیەوە 22 وەرەقە okay ئەحمەد ئەوە تەواو ڕاوە دەخە Discord نەڕاوە ئا ئەحمەد ئە دێڵە دایان دیارە هایت کرێ عیب ناکە لەم دەبەی خوێڕی بەقورعان نازانم کوواک دەو چاو سەق بکەوە یاڵا لە دیارە ها لە دیارە شاشە ها ئێستا لێم دیارە بڕوا با بڕوا دەی ئای ئەحمەد کوردۆ هەلو بڕوا تا بەس دەک دەقەتەم شکامیریکە ئێستا نەخواردە ئای خوایە هەمبرگر و قەبیلات و کۆلا و تەرتیباتە بڕوا با بڕوا کاکە بەخێرێ پێشنیاری تورکیە بۆ هۆزان بی 12 درێس ئایکن کۆنێکت یعنی چ جواب دو پێشنیاری پێشنیار لە جاران باشتر بی گیڤۆی زیاتر بکە تا هەروانە چکە بەخۆی کەسش سەرکەوتووە بە جدی یاری باشتر کە لە هەمووی مهمتر یاری باشتر دەی بەڕای تۆ ئایا وەزان کەسش سەرکەوتووە ئەگەر یاری باش کە ئا خۆی پرۆپلێر کە ئا ئەگەر یاری باش ئەوەی بۆ هەموو لایەک ئەوە دەبێت زانانی چیە تام چی دەکەم جا بیکەمە ئەپلیکیشن ئەحمد ئەپلیکیشنێک بۆ منە بڵاو بکرێتەوە ئەجا خەڵک گەن ساین ئین کە جواب داتەوە هەبنێ ئەجا ئەوە هەر خەرکەک جواب داتەوە بە تو دەرەوە نییە نۆتفیکەیشنەکەت لۆ لێ خەرەو ئەدی ئەگە ئەپلیکیشنی خۆم بی ئەدی دەتوانین دانەی دانێ دانێ وڵا جوان شش زۆر زۆر جوان بەس محاڵە کو شش کە زیاتر کە زۆر کەم بوو زۆر زۆر بۆ لەبەر لایڤی کردم ئەوەندەی تەشاویکە ئەوم دروست کرد ئێستا ئەوە چ بوو لە ئەو بۆ ئێ برام تەڵەبەی ئایتی قابلە نەزانانی شەشا دروستکەی تەشە مشتی داونلۆد کردی بژی حەمە بژی وڵای چە خواردنم کرد گوتم خوایە کوردو لایڤ بی یان یەکێک لایڤ خێرە تەمەشای کەم کوردۆ ڕۆکستارم دابەزان بەس ڕسم بوو چیە داخوا کەوەر بوو کوردشۆفتی تا هۆز هۆزان وەکەی دانا پارکۆرەکە تا کۆدەکە ئێستا هەیە کۆدەکە هەیە بە نەرێتە کەس لۆ وەڵا ئێستام دەکەم کۆدەکەم دەنێ تەمشا ئەوە دەرە what's your name what's your name ئەوە لە جامعی دوزم کردەوە which grade are you in two what's your computer دەرەجەی کۆمپیوتەر چەندە بۆ نمونە 89 80 دەرەجەی پرۆگرام چەندە 92 هەڵۆ بەجدی وا ئەوەندەیە دەرەجەم زۆر باشە هەڵۆ کوردۆ تۆ پۆلی دووی لە کۆم لە کۆمپیوتەر بیبی تێ لە پرۆگرامی ئەی تێ جی پی ئەخری سێ پوینت لۆشتانی حسابات و هەموو شتی لە بۆ دەکا کووە حاسبەشمان دروست کرد بۆ بەس دەکنم نییە ئێستاکە نا فلاش دایکم برادەرە ئەدی وەچ بوو بەدەت گوت لە ستۆری وەچ بوو یەک تەجە نووسین کرد ڕسمەکی دروست دەکرد ڕسمەکە بەرنامە چکەیە بەکاردێنی ئەوانە نییە ڕسمەکە ئەسلێ بکەنە ئەوە بەکارهینایە ئینتمین بەس لەوی دیکە GL بەکاردێنی کوردۆ لەو لەو جێیە تو دەخێنی کۆمپیوتەری عین لێ وەنیە لە خۆت قابلە. دوانە. ئەمە کوردە تۆ قسە لێ دەکەی زیرەکی لەوێ. ئا کامێرە نابتۆ لە OBS کەیتەوە. نیم دەکرێت خۆشە ها بکەوە وەنیە وەنیە وەی جیا لە سەم قەبیلاتە کردو ئەو جار ئەو جار ئەو جار ئەو جار ئەو جار کردو کردو ئەو جار ئەو جار ئەو جار ئەو جار کردو دەی ئەو جار دەی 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 کردو کردم العیس دیار نییە ئەولو دەی ئەوە عیبە وەڵی شۆ قۆخت گرتیە کورە مرد مەم لەگەری مرد. دا ڕامێ پێ ماتەم شاد دەکەم لە کورد لی بکەم. لی بکەم؟ لە واتەم شاد دەکەم لە خۆم. ئەلو گوێم لێتە. ئەی تەواو لیف بکە لیف دەکەمەوە. یاڵا. دای. لوتس بە چاوم بە قوربان. دڵم مامەکە دوای ئادەم پێی کۆژین گەیمەر لە چی بە قوربان ئاسە شێت مشاشە ڕەشە بەکارێ نیش بزی بزی. ئەو گەیمەوە دەبکە بزان خۆشەوە دەستم بە قوربان. You must admit, you brought this on yourself. چێ جەماعەت؟ Don't disturb the monster. They already are. ئەوە دەزانم کێیان مافە. وەڵی خۆشە. One minute remains. 30 seconds. The monsters were down to one. 15 seconds left. هەرا زانا بەخێر بێی. 5 seconds remain. The madness was only beginning. وەڵا pickaxe ی کرد ئەوەنە بۆ نابێ بە full screen سەیکەم بە قوربان. No rest for the wicked. No mere mortal can resist the evil زۆر of the سرعی scanner. مرد. ئەی تەمام پسی بکەم دەرە سەخێڵ. You're ئەو exposed. بۆی سرع دەبی نەمزانی بوو. One minute remains. Alone in the dark, if you're lucky. You must admit, you brought this on yourself. چییە؟ وەڵڵاهی جەماعەت خۆشە. بڕۆ ڕێبەر جان. Half operator, half monster, all horror. پیرۆزە سوپاس سوپاس دەرە خوا سوپاس لەگەڵ بە قوربان. On trains. Peekaboo. He sees گرتیان you. گرتیان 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 1 minute remains. You can do this guys come on. Good one smoke. No move, don't move. Son Goku بە شەرەف مۆزای Son Goku جەماعەت. Half a minute Yo Son Goku, remains. you hear me? Yep. Good, good. Where you from? France. Have you heard of Goku-san? Run, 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 15 run, run. seconds. Nah, it's good, it's Oh, good. no. Make you invisible and run. Make you invisible and run. Come You on. must admit, you brought this on yourself. GG, GG. ئەوە بزر دەبی بۆی چەند بە عقلی دانیشتم زەما ئەدیتان. In Siege, no one can hear you scream. 1 minute left. The monsters were down to one. Half a minute remains. 15 seconds remain. 5 seconds left. The world شوش كباب بخير بي احمد بخير بي. Oh, yes, there will be blood. Fear becomes you. کورە من دەبی هەڵبێم ئەوان نەم دەگرن You're exposed. One minute remains. There was no place to hide from fear or death. نیڤۆی شەڵی بوو. بگری گیانشتا سەرەتایە لێگەڕێ بە شۆن دێ ڕۆژی ئێمە Hello there. Hey, what's up? Hello. Yo, what's up, everybody? How y'all doing? Alright, so you Yes, guys sir. know the. Well, you guys come with us, alright? We have a plan. Yep, follow us. We have a fucking good plan. All right then, son. Let's go for it. Yeah. So we're gonna go let's in do the it. place, and you need to reinforce every wall so they can't get in. Yeah, they Oh, can't get in. hell And yeah, put the boy. frost traps on the door And we're gonna yeah, like first just put it around the door. and on the window. And But you Yeah, know that they Capcan, can't put your destroy traps the frost, right? Yeah, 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 but yeah, it's we know, so we know. hard. Yeah, because we have a smoke. If they get in, we Yeah, they we have a get killed. smoke and Legion and Ela. They will fuck them. Yeah. Oh hell yeah, And baby! That's Capcan, what I like. and if they get in the frost trap, they're gonna get killed by. Yep, and if they join in the room, we have to. Yeah, run. we Okay, yeah we wait, have yeah. a escape plan from window. We jump in We win window and every they go. second round. If Red we, one, buddies. Let's go for it. If they got Every if they single- got in, just follow. Just Yeah. If they The go in, exterminators just come. invisible and Run, hide, go survive, invisible and run, for or this just night follow us. will be Where your we- Yeah. لقيت لقيت طريقة نقدر ندخل عليهم فيها لو كانوا في غرفة. عرب يا رجال لا Survive. Let's go guys, And let's go, follow us, follow us. afterwards, feast. قصدي ما تدريش يعني. This room guys, reinforce everywhere and Reinforce every goal. Frost your trap. Put it in the door, 3 and 1 in the window. Quick, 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 quick. Capcan, put in the Capcan. any door on the way. Traps. Capcan. And put one. Come on, come on, Capcan, we And don't come have on. time. Frost, put here 3. They're gonna come in any minute. Yeah, yeah, come on. Put all of them on the. the... Frost, another one is here. Like put every man you Okay. have. Yeah, and another one's here. It walks. It Oh, they're stalks. following. Jackal is after me. You are doomed. Yeah, they can join. Ban, ban, ban. 60 seconds left. I go on. None of them left. They leave. I guys, I just said it. We will win this 100%. 30 seconds. أربعة عندنا هم اثنين. 15 seconds remain. It's okay. Yep, we win this. I got Capcan like everywhere. 5 seconds remaining. How is it, That was a guys? great plan, my friend. Thank you very much. وراك والله بعد برا. آخر الثاني. If they do same our plan, we have to rush as fuck, okay? Yeah. Oh, we're gonna rush hell them, yeah, so boy. they I'm can't down for that place their shit, stuff. buddy. Let's go. So they don't have time, and we get in and we fuck them all. All right, why Yeah, don't, why don't if you they go do from downstairs? You know the door you came in through? Pray now. Like, we do have the a plan. plan and we counter. Like we have a plan and we have the counter of our plan. Yeah. That's some good shit, my friend. Let's go. Rush, rush, rush. Oh, they're going the same plan as us. Rush, rush. Yep. Fuck them up, guys. Don't think Let's everything get- because they're probably not gonna put any traps. Yeah. If they put guys push as fuck, don't stop. Frost was here. Frost was. She's not here anymore. But I think they're going to the same plans. I think. Yeah, they're not. They're... ايه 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 تكفى. I got Frost. العن. ذبحت واحد بس طلعت بخوخ واجد. Downstairs, downstairs. 1 minute remains. They tampered with nature. Now they must pay the price. Oops, guys, help me, help me, help me. Come on, guys, help me. 30 seconds remain. Okay, I'm dead. Let's go get him. I think he's downstairs. He's hiding somewhere. Buckle up. He's here, he's here, he's here. I'm ping, I'm ping. Go, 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 go. 5, Lurcher, Lurcher, he's in the bathroom. Go, go, go. 3, He's not there. No, okay. Scream now. He's not here. Nice one. While there's still time. Yeah, it was my fault. It was. Legion, put your traps outside and inside. So if they come in, they have slowness and shit. Mine? I'm gonna ping you where to put your traps, Legion. You're talking to me, alright, good. Yep. کوردۆ Hi, Gojan. کوردۆ خۆ لایڤ نی Rest for the Ba- wicked. ئاهوو دەئیشم پێتە کاکە زۆر زەرورە؟ کورەرێ وڵا زۆر زۆر دەی بێمەوە تەلەفۆن دەکەم یان قەپات مەکەوە لە کۆڵی بە باشە ئۆکەی قەپات ناکەم زۆر بەس زۆر دەبی یەکسەر لایڤی قەپات کەی باش ئۆکەی ئۆکەی دەیڵێ ئێستا Legion, put your traps around here, around this room. And inside, so everywhere. Come on, come on. Okay, we got this, we got this, guys. 60 seconds left. واحد تحت راسك، trap واحد تراباتك الله، ما دريت والله. You have been spotted. Oh shit. 30 seconds left. 15 seconds. 5 seconds Good remaining. shit, man. Good shit. The sun had set. Forever. مشكلة يفضح مكان، شوف فضح مكانه الحين. Don't disturb the monsters. They already are. Four down. One to go. The hunt intensifies. Blood will Nice. out. نبقى فضلك هنا. You want to play again as a team? Yeah. Great, great. Let's Why, go. why not? Why Yeah. not? يا خلينا نفوز ناس غيرهم. That was amazing, man. Yeah. That was like literally my second game. Wait, was it? Yeah. Congrats, it's like my 15th game. Well, I just got on, so My yeah. first game, dude. I am first game. Please try. غلط. You found a bomb. Make your way to its location and defuse it. Drop the diffuser. One friendly operator remaining. One is upstairs. Watch the breach. Op 4 eliminated Holy all shit. friendlies. They saw you on the camera. Actually, sound whore. Oh What my the fuck? god. How the hell could this happen? Ivo lere? Yeah, you just gave him a nice way to lie. Thank you. Secure the area. Keep the bombs protected. Barbed wire installed. Op 4 has located a bomb. Plan your defenses accordingly. 10 seconds. 5 seconds and counting. Bomb located by Op 4. EDD mounted. Don't stand close. It's in the main lobby. Enemy located. First floor. It's closed. Research. I'm the lobby stairs. You have entered an enemy controlled area. Leave now. You have been spotted by hostiles. Fall back. We can run for tunnel. One Op 4 remaining. Reload. He's inside, planted. You two, you can run to side. Bomb diffuser in place. On B, on B. Located the diffuser. Destroy it. Diffuser has been destroyed. Mission successful. تو شێرێکی لە ناخمدا هەڵقوڵاوی هەرەس خوێنم و هەرەس خوێنم و نابڕێیەوە ئەفسونێکی لە دڵمدا Need to use your drone to locate a bomb. Your drone has found a bomb. Captain. Ten seconds to go. 5 seconds. You've located a bomb. Make your way to its location and defuse it. Must recover the diffuser. One friendly. All friendlies have been eliminated. Don't forget to hatches. Secure the bombs. 4 has located a bomb. Be ready for assault. 10 seconds remaining. مەڕوان جان بەخێر بێت لەکەم. OpFor located a bomb. Protect it. Enemy is about to scan the area. باشم بە قوربان باشە تۆ؟ They're all on pink servers. مەڕۆن کاکە Everyone. One ئەمن friendly ئەو کاتێ operator دەوامی remaining. وتە نامێ They're بەکەم about to get بنێری. scanned. Starting the timer. Your location. Mission failed. All friendlies were eliminated. ڕێبەر بەخێر بێ. He literally ate bullets. لەگەڵ تێژ شەڵە. ئێ من توزانم تۆ سەعات دوو شەو نامانێری بە قوربان من لە لایڤە بووم ئەی هەوە. ئەی بۆ هایپەر بەخێر بێ. مەڕوان ئەزای من لە کێوە لایڤ بووم سەعات دە و نیوە ڕێک لایڤ بووم دە و نیوی ڕێک دە و نیوی شەو من دوێنێ لایڤ بوومە پێنج سەعات لایڤم کردێتەوە تا سەعات سێ قسوور هەنێ. نا ببوری بۆ چییە بەس مەبەستم ینی ئەوە نییە بڵێ تووڕەبی نامەم نردووە نامەدا تۆ کاکە مەجالەکە نەبووە. Trapped in the castle, surrounded by evil, low on grenades. ئی بۆ هایپەر بژی بە قوربان بژی. Just keep repeating. It's only a game. It's only a game. The monsters were down to one. 1 minute left. Blood will out. ئەو ڕۆژ بەخێر بێت. Guys, I have a plan. Anybody hears me? Yeah, yeah. All right, all right. Let me see if I can find a place. Humans are such easy prey. Fuck, I can't find this door. Okay, guys. For next round, we're gonna come into this room. Come, come here, come here. We're gonna come into this room. We're gonna reinforce the walls. Put first like here, and they cannot get in. 1 minute left. All right, follow me. Though you fight to stay alive, your body starts to shiver. كنت جاري بەڕێزی مەڕۆنجە خوا لەگەڵ بەخۆ. One crazy night, debauchery, damnation. First. Thank you. Another frost. I was about to break that shit. Just when they thought they were almost free. 60 seconds remain. The lucky ones died first. بەتاتە بەخێر بێ. شێخەم شێخەم تێ. دەرمانم نییە. You've got some time to kill. Guys, I guess we can try it here. Shit. Holy shit, nice survivor first. That was insane. 60 seconds left. GG's. Throw another goo. Okay, good, good, good. Try not to move. All they had to do was survive. I believe in you. 30 seconds left. The worms are Holy waiting. shit. Little Fortnite, Fortnite Bosnia. That was a beautiful lie out here. You were not even standing there. In Siege, no one can hear you scream. Shit. Hello? It was almost too easy. Famous last words. Thank you. What the fuck? Oh, Fortnite بس بقربان. Is evil something you are, or is it something you do? ئەحمەد مۆبایل بەخێر بێ کونم جێ بەخێر بێ. They'll never see you coming. You have been spotted. Run if you must. Hide if you can. One is injured. One injured. The hunt intensifies. Yeah, he's still injured, not revived. Kill it. Kill him with goo. To your left. To your left. No mere mortal can resist the evil. Yeah, in here, left, of left. the Yeah, yeah, scanner. right there. The Yeah, yeah. midnight hour is close at hand. Yeah, run, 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 bro. Then 15 hide. seconds. Buckle up. Go on your um, Oh shit, that was close. 5 seconds. Good shit. The darkest Oh my God. night of humanity has arrived. You'd be like. Now you'd be like. Yeah, well. Let's have like three pulses and one knife. Perfect. Perfecto. Perfecto. Trapped in the castle, surrounded by evil, low on grenades. 60 seconds left. Just when they thought they were almost free. Good The shit. lucky ones died first. Let's do this, boys. All in one? Is that a gangbang? I don't know. My man ain't making up good stuff. Oh yeah, I'll follow you They're to the right here. hole. Peekaboo. He sees you. Oh shit. Fear becomes you. 60 seconds remain. Hide, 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 hide. Don't worry, don't worry. I mean, like, press the nice stride. That's a nice song. 30 seconds left. 15 seconds. Buckle Lol. up. 5 seconds remaining. Dang, you're great, my dude. It wasn't long before the screams began. من سفرنا بس بدن سولو بس كود بممري حمي بوت بزنة چەند کەوە ئەو ڕۆژەکردم 24 کردم کرد This is one nightmare you won't wake up from. Just when you thought it was safe to go back to the castle. تۆتر بەخێر بێ ئەحمەد، بەخێر بێ. One on my pink. Right. One minute left. 30 seconds left. 15 seconds. Buckle up. They tampered with nature. Now they must pay the price. 5 seconds remain. The lucky ones die first. خێر خێر. Outwit, outlast. Fear becomes you. فەرموو برا گیان پرسیارەکەت بکە. Just when you thought it was safe to go back to the castle. Hello, my lady. Up, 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 up. 60 seconds left. One to go. Half a minute remains. They won't stay dead. مامە کوردۆ ناچێ فڕدە لەوانەیە دەی مامە بای زۆرە خوان لەگەڵ پۆرتەبڵ تار واتە چی پۆرتەبڵ واتە شتێک کە Ready or not, هەڵبگیرێ here they بەدەستی come. تایەرش واتە تایە. One is injured, guys. One is injured on the stairs. You have been spotted. Another one is injured, guys. On stairs. Another one is injured on stairs. Though you fight to stay alive, your body starts to shiver. 1 minute remains. Good, good. You must admit, you brought this on عزيزي كابتن yourself. لو تسمو بقربان. تۆزێ ساوند ئیفێکت و شتانی زۆر خۆش تێدایە سەوتی یاریەکە تۆزێ بەرزکە ئێستا من کردوومەتە 140. سبعتين وشتين الصوت سنة. پارکۆر و هەم پارکۆر و هەمیش ترسناکە ئای. زۆر باش ان شاء الله دەرەجەکە دۆ دەگری کاکە. والله بێزار ئەنا دەبین و دەبی پڕۆشتی وا یاریەکە پێشمان دێ کاک. ثاني ما كل ما خير بي وكل ما قدام لا دام اللي درم له زوم نادي كاك ام عياس وش عيسى. What the fuck? The hunt intensifies. Help, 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 help. سلام العاري كرش بخير I love you so much. من كان زمان. Just when they thought they were almost free. سرعتە چی وەردەگری و دەگەی بەندەر ئاسانە سازە خۆ بە تو دەرە بەندەر. They won't stay dead. Good shit, guys. واو. I'm a monster. ئای لە ڕۆخمدا زۆر ڕۆژکێت. ئای ئەوزانی کۆ دەبی ئاخر سرعەت وەگری کە سرعەت وەگرە دەدەێت سەرەوەکەی تۆ باز دەدەیت ئەو بازدان دەڕۆی ئەی بەس پارکۆرەکی یەقی چ قورسە یعنی کەسێکی ئاسایی باسان تەواوی ناکات ئێ بڕیم وەڵا تەواو کرد بای بای ئۆزان وای بابە ڕۆ ئەی بابە ڕۆ دەبێت ئاخرەوە بڕۆی ئەرە والله نا نا بەخۆی مەرحەلەکەی تکەیە مەرحەلەکان تکە بەخۆ بڵێ بە بۆنەی بەفرەکە و مەرحەلەکان تکە شقڕی تێگەشتی ئەگەرە پێویست ناکات ئێزە چێ ڕێبەر جنانی بەخۆ تازە هاتە لای کاپتن لە بۆ جوانەکەم لە بۆ کافێ مۆدنەکەم بەخۆ What the fuck? دەستان خۆش بڕنە نا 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 لەکەت بەناو زازالۆکان لێرە چ بکەم بسم شو دەرێ وەڵی بچێرە I'm sorry. تەمشاکە ئۆزان دێ ئێرە تەمشای دێ ئێرە ئێرە ئەزە دواش دێ ئێرە مۆسە دۆکاکە ینی کو شیرم بە وەزان هادەکەم سۆگەر کە حیزەرە وەڵا ڕێبەر ئەوە ئاخر ئاگاداکردنەوە یەک ئاگاداکردنەوە کەنێرە بۆ تو لەسەر تەهای دیکە نەک برێ لێ یا برێ جوان قسەی بکە باشە ئاخر ئاگاداکردنەوە غەڵەت بکەی لە ئەدمنی ڕەگ لە دەوە عافية والله عندنا ما بڕۆی خۆشە پارکۆرەکی یاخی چ قورسە ینی تۆزم محاولەی دەوێتن بەس ینی خۆشە ئەولۆ ڕێک دەکەم بەناو قۆرتێ ودي بس دەستی دا بڕۆی ئەی لە ئەخلاقی هەر وە شوێنێکی بەس ئەی نەیگرت ئۆزان کۆی یەکەم دانە بە ئاسای جەم دەکەی دوا بێ ڕاوەستانە نا نا نابێ ڕاوەستی ڕاوەستە ئەو کو دەبی بگەڕاوە لەگەڕ دانە بەبێ ڕاوەستان هاوە هەیە زۆربەی کات وایە پارکۆری وایە بەبێ ڕاوەستان دەڕۆی جیم جەم ناکە جەم لەسەر قۆڵی ناتان جەم بکەی بەس لەسەر سەری دەتان جەم بکەی لەسەر قۆڵی ئەوە دەکات گوڵیش دەکات This fall, something terrible lurks in the shadows. شیرم بە عێر و A ئەشرت creature حیزی known only as you. ناکەوە پشێوی بنێنەوە لەوەی وڵا دەچوم زۆر ئاسان شکۆ دەرچوم لكن شکۆ هەمووی خۆشە لە والله What the دەرچووی fuck ناکەی ئەه ئەم پارکۆرە یعنی هەم بێ ئەخلاقانە دروست نەکراوی بەدڵمە خەت- پارکۆر لە بۆ خۆشیە زۆر لە پارکۆر ژیان بەقڕان شکۆ فرە دەهات فڕای تا بێزار حەزم لێ گەمە شنو ئاڕ ئاڕ یاریەکە قەت لە بینی ناکەی تێدەگەی دێڵە لە قەت لە دەیکڕم بینی ناکەی دەیکڕم دەیکڕم لێرە چ بکەین؟ دڵنیاش گرافیکی ئەوەندە جوانە باتە خیاڵی ترەوە تایمی ئۆپەرەوە ئەی نەکرد ئێفێکی نییە ئێفێک وەڵا گەم میرە وانە بکەم خۆشە میرە دەیکا من دەیکەم چێ ترشە وەرە برادەر زۆرە دیسکۆردێکم هەبوو هەموو هەموو دەیان کرد دەرچوو لە ئەوەکە دەرچوو لە پرۆژەکە دەرچوو زۆر ئاسانە دەرچوو 60 seconds remain. اه زام بڕۆ بەخێر What the fuck? ئەرە دە بۆ فڕ دەداتەوە لا وەڵای معقول نییە ئێستا دەگەم وڵات بەزەوە ببڕ بەزەوە ئیجازە لەناوم پارکۆرەکە ئەوە لێرە خاو دەکاتەوە قسە قۆڕەی What the fuck? وەڵای ئەو هەیە ئەرێ وەلا چاتی وەزان هەمووی چۆن بوو بەخوای ئادمینێ نەبوو جاڕۆ وەزان تای پارکۆرێکیەوە دروست کرد و نا وەکو دەردەچی لێرە. What the fuck? ئەوە هاتمە لای تو ئەوە دەبی خۆر زڵۆر کوێ لە بۆ تای دەژە چێرە بزانمە تو لە کوێن دەری ئا واست ئەی بابە ڕۆ ئەو تەمشاکە بەس لێزەرەکە لێت نەدات لەسەر ئەوەی دەبی تا تا دەگەی کە لێز یاوار لە پشتە تومە What the fuck? دای عیب خۆ Man, what the fuck? ئەربەینەکە دەکەم بە لێزەرەکە دەکەم. لێرەیە برارە شکۆ لێرە سۆشن دەرێ هەر ڕاست و ڕاست ڕۆ ئەگەر لە گەشتێکت پیرەژنەکە لەوە دەرێ زازا لەگەڵ پیرەژنەکە Four down. One to go. They won't stay dead. ئاکە ئاکە حەمە بیدۆزە باش بوو بۆ خۆمان ناتوانم سەخانەکەی بەس سەخانەکە بەسەرەیە ئەی پیرێژن عەمرت نەوینێرە وەڵا والله باوەڕ دەکەن لە لایفەکەی خۆم ئەوە بە یەک جاری بڕ ئێستا 50 جار پێ بەندە نابڕ ئێ بڕن لۆ کاک الله معقول نییە برا ڕۆ شکۆ چکۆ شکۆ لێرە کو دەچم ئەو هاتم ئەو هاتم ئەو هاتم هەموو تەواو کرد هەمووی دەزانم ئەمن نەبێ دەرچوومە Oh, yes, there will be blood. خانێکی بورکانیە برا ڕۆ ڕۆ پلێر بەخێر کاکە، بەخێر. محمد عزت بەخێر بێی. What the fuck? Exposed. Run, محمد if you عزت must. قوربان کاکە محمد عزەتی دڵ و گوڵ زۆر بەخێر بێ محمد گیان. فاک لێرە دەرناچم بەخۆ ورە ولێرە کو دەرەچینەوە خانیایی What? لایڤی نەما ئێوە ما لە ژووری تراپەکەی ئێستا بێت The midnight hour is close at hand. لە کوێ دەرەوەزان لۆل وەرە سەر وەرە سەر وەرە سەر لە کوێ دەرە غەڵەت دەڕۆی نا نا ناو ترافەکەمە ناو ترافەکەمە 15 seconds. 5 seconds remaining. You can't trust anyone but family. ئەلۆ مستەر وەزان پێم گوت یاسانە بەس با بۆ پرە بشێ سەر خۆش هو ئەخلاقەی ئەی هەوار بە دیوار کاکە لایڤەکەمان جەماعەت خەتومەتم خاوە بخۆی وردێ و دەڕی. کاکە 50 نەفەر لەسەرە 50 سلۆ سێ کەسم بەس ئەوڕۆ کردەوە بەخوای لێیان قەدار ئەمە ڤیدیۆ زۆر واز بینە واز لێ بنە خۆزگا ئایکیومان دەبوو ها مە جەماعەتی ستریمەرەکان والله ئەو کەسانە کە خەڵکی سلێمانی One crazy night of debauchery and damnation. One minute left. لە چێ والله نازانم زیاد نەڕۆی دوام کەوە براوە تەمشام کە هێ لەسەر ئێرە هەڵپەڕە لەسەر هەڵپەڕی ڕێک وەرە سەرەوە خانێ Second floor. بڕۆ سەر باوە سەر لەلاکەوە دوو دوو Half a minute remains. Just when they thought they were almost free, blood will out. GG. ئەمە ڤیدیۆ زۆر تایم ئاوت کرد داوای ئادمینی مەکە کەم دەڕۆی دیارە ئەی ئەو لۆ خست خۆت خستە خوارێ لەسەری بی تازە نەکەی خوارێ وەڵای کەتیە خوارێ تازە تا دەی مشکلەینە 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 زانی چی بڕۆ خوارێ بڕۆ خوارێ بە پێکەوە بڕۆین کورە لۆ خۆت کوشت We got this boys. Let's go all to spawn and play her traps there, okay? I guess that would be good. وەرە ئێرە وەرە ئێرە لەسەر تۆپەکە ئێرە وەرە ئێرە خۆت فرە دێرە ئێرە ئێرە نا نا تۆپەکە نا. تۆپەکە والله گۆت کورە تۆپەکە گۆتم ستۆپ Oh, yes, there will be blood. قورعان گۆتم ستۆپ Peekaboo. He sees you. ئەی هێملی ششکۆ باشە لۆ لۆ چم کردی ئاگە بە خۆت ئەواتەوە ستۆپ ستۆپ ئێ وەرە بەسەر ئەو Shit. تەقاوەیە جا بەسەر و دوارێکەوە کە هاتێ ئای باوکەڕ وەڵا بەسەر No mere mortal can resist the evil Lol. of the scanner. Allah, try to take them to the common doors. I put two capcans over there. بڕۆ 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 خوارێ وەرە خوارێ بەس ڕاوەسە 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 والله كل شيء الله خير. برا لا وزر ولا لا تبكي You're exposed. One minute remains. GG. There was no place to hide No, from but it's fear or in death. Quran. Use code use the lava لا زاري مايتي يسكوريتي والله هم زين use code كفير عندي النسيا والله درسوا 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 What the fuck? والله وزاتو بتسلا وبرد بقولان ما شكل اسمه. لو لو والله اضرب يقدر كان في ناخذ هذا داری دەکەم شو ئەدیتیا ئەوەشمان بڕی سەبا بچینە لەسەر کام فایەرەکان چاوانی لابەی وەزان ملی لێنە کەرە سەبر خۆش ئاپەر کۆرەچی کورە زۆر خۆڕ کاکە نابی هاو تەمشا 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 بکە تەمشا بکە تەمشا بکە هەڵدەپەڕی لە هەموو زاویەکی هەڵدەپەڕی باشە کاپنەکە دەی لەگەڵم با بچین هەڵدەپەڕی لێکوانە جەم نابی بکەی ها تێگەیشتی تێگەیشتی ئاخیری تەمشاکە هاوەکە هەیە ئەوی وچی ڕامپەچێ لەو ڕامپەی جەم مەکە ئێ وەرە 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 هەر بەردام بۆ بەردام بۆ ئەڵای مردی مردی قاردە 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 ئاخر نابی بەفرەکە پێ نەمێنێت دەبی بەفرەکەتە پێ بی هەتا ئاخیری هەتا لە دەگەیەک نەمن لە ئاخر لە چۆن نابی جەم کرد لە ڕامپەکەی لە ڕاها لەو جێ آه، إيه، طبعاً. نابی لە زانی، ڕامپەکەی زانی، جەم بکەی دەبی بە خۆی بڕوە زانی عافیە تەوا ئەوە جەم دەکەیتە سەر زاویەکە جەم نەکەی جەم نەکەی ئێ جەم کرد سەر زاویە جەمت کرد بە جەم کرد لێ تاوە گەیشتێ تاوە گەیشتێ زەوەرێ ڕاو بەم شتێ Doorway trapped. Stay clear of blast. زەوەرە بنەم وەڵا خۆشە ئاخر کاپن لە تا دەست خۆش لەگەڵ بی سبەی پێکەوە دەکەین سبەی چاوەڕەکە چاوەڕە لای بن با پێش گەمێ بکەین ئەوەی خۆمان دەکەین ئەوەی زۆمبی دەکەین Down to 5 seconds. Op 4 has yet to locate a bomb. یاخی چ قورسە ناڵێم ئەی بابە ڕۆ هاتیمەتە نەسی سەروی بریا ڕۆ ئەگەر نییە هەتا نەسی سەفەر دەکەی لە عەلمیە A bomb has been located by Op 4. ئینشاڵڵا کاتم مادام گەوە بە لای دووەم دەیکەین دەیناسۆرەکەمە تیرێکسەکە ئەجا ئەو They got nomad guys. حیواناتیش تێدا لەو ئارکەی کە باسی یەکەم بەخێویان دەکەی منداڵیان دەبی ئەجا بۆس فایت تێدا بۆس فایت زانین بۆس فایت کووە مەجموعە حیوانێکی خر دەکەوە بەخێویان IQ. دەکەی، بە قوتیان دەکەی کە بە قوتت کرد ئەو کاتی دەچی شەڕ دەکەیت لەگەڵ سەرۆکی حیوانەکە ئەخە زۆر زۆر چ پێ دەڵێم کە هاتوو هەموو ڕۆژە لایڤ کردەوە بەخۆی بەخۆ ئینشاڵڵا بزانین کو دەکەین. Friendly, last operator standing. دەیکردن ئینشاڵڵا In objective. In B. شكوم كان ندوري نعطي Bandit go suicide. هاتوو لە چێن دەری لە دەیناسۆرەکانم تێ ولا صبر كان ما بيكون زيش ما هم بري والله بدو دبي قاسا بڕیت قازانش دەبدەبەی فرێدە دەبدەبەی فرێدە نابی دەبدەبت پێ بی هیچ کا بەرە کاکە وەرەوە تو لە چێن دەری ئەگەر منی دەبی وەرەوە خوارێ برا زۆر ڕۆیشتی او سمر عالم برا لكن دارك انا ما وش بس دارك كيف تسلف لي بخوي شەست و شەشە زۆرمان بڕی ها لكن بركان شي مثلا بركان كان لازم بيد دكي وسيو بەرە بووی بورکانە ئەو کوڕەش وا بڕۆین وەڵای تۆ بە قاچاق بڕیت حەل نییە ئاگدار بە ها ماپەکە داخراوە لە لەو جێ من لێم دەبی بێتە ژوورێت و ماپەکە داخراوە ها لێرە وا والله زۆر ڕۆیشتم ئەرە والله خەڵەت ڕۆشتی دەگەی لە شوێنێک ماپەکە داخراو دەبیت ئەه لەکن دەیناسۆڕەکە کلچی درێژە ئەجا لەوێ دەردەبی تا بێ خوارێ لەوێ زیاتر بێ ئەخلاقی نابی ناكم كذا. شكون لە چی ئێستا تو ئێستا من وەڵی نازم زۆرم بڕیە. Need to use your drone to locate a bomb. لەگەڵ توما لە پێشتوە بابا لە پێشتوە لێرە ما ناتم بسم السري what the fuck ورا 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 لە چی برو ناتم جەم کەم وە چییە وەلوای لاتیە. والله يميش سقط بۆ نازم والله والله درسم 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 دوش دەچی. هەمووتان بڵێ هۆزان قاچاخچی. كرة فيلم وستا هۆزان قاچاخچی وەڵی بەس بە قاچاخ بڕی. بژار زانی بچۆنە. 20 لیبر بڕی بەس بە قاچاخ. تازە. والله ربا قرعان ئەرێ با بڕی. اي نستم خوش نەگرت خۆش. لا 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 نعمل عز البطاطس ولو لا تنبسط ومو ضفاك بالآخر ترجم كي وين ناتواني. ما تنبسط يلا صلبان You must recover the diffuser. وسيا دبرا The diffuser is now secured. وەڵی مادبوونی زۆر پێوە دیارە. لو لو كاري زرر لو كاري زرر باش لا لاكتنا والله لاكتنا لو كاري زرر نا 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 لقد رود رجل Planting. هۆزان خەڵاتە یوتیوب پیرۆز Kapkan one shot. خەڵاتی صبر صبر بابش Kapkan inside one shot. ئەی ڕوود ڕۆژ بابش One op four remaining. Located a bomb. ئەزار ئەزار ورا خلو دیواری بتسقينا ايه مروا مروا هيك مروا هم لير الراس ما عفوا لا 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 على المكان بابش ينزل خذ بي سلاحات برو فينا بردي لوتس ئەی ڕوود ڕۆژ بێ لەو کورە شکۆ نادەی باڵ لە پارکۆرەکەی لە لایڤەکەی خۆ بە فرۆش بڕیتر ئاسانە He's good good with the Arab shop. نا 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 بەخۆی مردی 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 ها شڵپ گوتم شڵپ و هەر گوتم شڵپ و شڵپمە لێوات باوگەڕۆ صبر صبر الصبر من الإيمان بابا فەکە دەستم زیار ڕۆشی زیار ڕۆشی دەبری ها دەی بشێت دەی بشێت ئەتەوەرە ئەی کورەتە ئەوە چ بوو لاگە هی عمرت نەمینی کوردۆرە والله باش توش لاگی کرد شکۆ شکۆ لۆ ناکام جەمکە What the fuck ولو ناتان وەمش ناتان جەمکە بەڵام بگۆ شکۆ آه وەرە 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 تەمشای تەمشای لەو لە ڕوکنەکەی ئەخیر ئەوی ئاسنەکەی لێنەما ڕوکنەکەی لای ڕاست Be advised, Op 4 has found a bomb. تەمشای وە نازەوە گڵیچێکی پێ دەکەم سێرە گڵیچە تەمشای وەزا وەرە ئێرە وەرە ئێرە ئای کرە ڕاوە ڕاوە 10 seconds to insertion. وا با قورعەکەت بەناو خۆشی ئێ والله دەرسم ڕوودەڕۆژ بشکۆ تاگەر جۆ بەخێر سەرچاوان ئاگام لێ کاکم ئای ئەی ڕوودەڕەش بی کورد ئەوە شکۆ باش برام هەر لەوێن دەرنیبا لە چێ بی تێپەڕم دا ئەو چاوەڕێ تیزەکەم بێخلاق یادێن دێ ئەمە چم کردێ کاکە هیچم نەکردێ بە خۆت چ لێ بکەم کورە بیستەوە پا شکۆت و شەو ڕۆژ لە ماری کاکە شەو ڕۆژ لە ماری عاقڵ پارکۆران بۆ بڕیا حتمما دەبی دەرسی کابرایشی بێیشی Friendly, last operator standing. نيجر والله نيجر بخور عن نيجر جماعة نيجر أري أيوان كرواسو ديناك بخور عن ورا نري ورا نري ورا نري أي لا قبر من قصة نصرة أيوان دووبارە ئاگام لێ هی ڕوودەڕەش بی کورد و با ئەوە شکۆ باشە مەکە بە شەرەفت تخوا مەکە تخوا أي براسر بس كده والله دەرسۆ لەو کارەی زەرەرت کرد بەس گەوادی دلم ئەم شای ئەوە ئاسانە ڕێکسە بڕۆ ناو گرکانەکە شڵپ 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 هەرشکۆ گرکان بەسە قەلب بەسە دەستدا بکەویت چی لێ دێ پاسە دەبتە ئەوە دەبتە بەرزانی گرکانەکە نەخێر ڕێک ئەرەوە چێ و شتە حیزیان دانا ڕاوە دەبی یەک قسم بکشێمەوە ئەیها کاین پۆلیس کاین پۆلیس لە تەنیشتی تێ لە تەنیشتی تویتە ناو شتە ئاسنەی نازم کردی چی کردی ئازاکەم برا کوڕی هەرشکۆ شکۆ کوڕی باعی یعنی چیە کوڕی باعی یعنی کوڕی پستی خوا با عام دەگرێتەوە ئینجا یعنی هەموو حیوانەتەکان کوڕە کوڕی لە دەرسم ئیمارەتە بیمار ڕاوە کاکە وەڵی خۆ لە مەجال دەرسم نادەیت لە دەرسم سلااو پاڕامۆ سلااو لە تە برا بەڕێزەکەم بەخێر بە گیانی من ئیتە بۆ کاکە بۆ دەمرێم خۆ گەمێ What the زۆر کەم fuck? ماوە هەمووی پێنج جیب شەش جیب ماوە زانی خوا ئەدی دەنات وا نادە وەڵی نا وەڵی ما مامە زۆر خۆش دەوێ قوربان پرۆ پلێر زۆر زۆر سپاس دڵی من یاخوا بە پرۆ پلێری بینیوە هەروە پرۆپلێری بینیوە نا نا وا نا وا نا ئێستا خۆش والله لایڤ غێر غێمە جەماعەت بە قورعانی سێ ئەوە برادەر کوڕە خاتم دنیا و بینە ناسەکردنەوە ورە هۆزارەوە چت کرد لە من براکەم دێ بەس داونلۆد پێ دەکە هیچ شکاری ئاپی داونلۆد دەکە و ئەو دەبی Make sure to jump on the blue pads. Ah. سیۆ آه أو إزاز أو بيردي بقرع وبدا فاصل ثاني قرع خاتمە بزور كم بسكوت زاد بسكوت أو ناوي سر بس لقمي كذي ئەمی لەنێقە دەبی لە ناوەڕاستی بوستەکەش جەم بکەی سەر بە سەختی کرد بکەین تا لیڤل مایە تا لیڤل بەهمی دەرچێت و نازم زۆرش لە زۆرەکەی بدەرسن پیس من لێ نایە خۆ برام بەخۆی تەرکیزم خەمە سەر پارکۆری شکۆ بەفشە دەرەچم بەخۆ بەس عەزمە کۆمێنت خوێندنەوەی لێ هاتم لێ حەزەکەم چاکم سەر کۆمێنت بی چاکم سەر دەستا خۆش بکڕنەوە دە کۆمێنت بخوێنە کۆمێنت بخوێنەوە کورەکان زۆر نازم لە چێ لێ لە زێش ئەو معاسی معاسی وەردەی ناتۆم بێمە ژۆرێ وە چییە وەرنە ئاوەکەی گڵیچی کردێ وەڵا وەزان وەڵا گڵیچی کرد وەک ئەرێ وەڵا ناتۆم بێم ئێ لە زان دەتایم پۆژ گەڕێوێت و ناتانم لە ژۆرەکەی کو دەرسم شکۆ لە ژۆرەکە چ بکەم لە ژۆرەکە سەی لایڤەکەت سەی لایڤەکەت دەکەم چونکە من ناتان بێمە ژۆرێ تا گڵیچی کرد ئەو زانیم کۆ ترسناکە عەلە سەس ناتانی بگەڕێەوە جی جی تەواو جی جی تەواو Now I will try to forever یعنی بۆ هەمیشە لێرە گیر دەبم کورە و جی جی گەورەی نابینم سیا والله ڕاست دەکەی لە باندێ مژناتان بێمە ژۆرێ بەغەرەت تێگەشتم زەنیشتکەیە پارکۆرێکی کوو بوو جەماعەت وەڵای خۆش بوو وەڵای ئاسان و خۆش بوو شکۆ قس قورس سراوی بردم ناگۆت پێشت قورسە حەز کرد لە شکر جەماعەت دەسێم لایکتان خۆش بوو جەماعەت دەسێم لایکتان خۆش بوو بۆ پێ ساعتە ڕێک بزانم چەند ساعت پێ ساعت و 11 دقە و 25 ثانیە دەسێم لایکتان خۆش بوو سپاس بۆ لایک و کۆمێنت و لوتسەکانتان ئینشەڵڵا Outskilled. دووسبەی بێ ڕۆژەنبی ئینشەڵڵا دەسەکانتان خۆش بی ئەوە ئینشەڵڵا نازم ئارک دەکرن ناکرن دیار نی زارێ زارێ خۆتان لەگەڵ دەسێم لایکتان خۆش بی سپاس. I just saw that you said go recruit. I almost got sledge. La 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 la. Your loadout is basically sledge though. Let's be real. Yeah, I guess that's good. سلام بخير بالهيك. You can't team kill him. Use your drone to locate a bomb. Nothing about it. Don't team kill me, please. I've done nothing wrong, I promise. Kurdish. Hey, okay, Orange, this is a question for you, okay? Kurd, you're Orange, okay? Okay, who is the real no name? Me or no name? You. I'm no name. See, I'm the real no name. You, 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 you. 10 seconds to go. Your drone has found a bomb. La, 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 5 seconds. la, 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 la. You've located a bomb. Make your way to its location and defuse it. You must recover the diffuser. Friendly last operator standing. Take that shower. Oh yeah. Oh, that's all. Hey, yeah, use the Oh, soap, use the soap, use the soap. Who hangs a towel in the shower? This is supposed to be the German intelligence headquarters. They're fucking brain dead. They're actually brain dead. Alright, stand up and try to get the towels from the shelf. Up, no, behind you, behind you. To the right, to the right, look to the right. Look to the right. Look to the right. Behind you is a shelf. Behind you is a shelf. To the left. Yeah, that shelf. Look, no, to the right. Yeah. Try. Are you even tall enough to get those towels? Try. Can't even get those fucking towels, alright? Germany, by the way, just saying. I ain't trying to be racist, but Germany. Right, look at more. Alright, try to find more bullshit you can find. That's not that's not really bullshit though. Alright, look at look at that look at the left, look at the left, look at the left. See those monitors? No, to the left. It's 2019, mate. What the fuck are you doing? That's a boat. That's okay. That's a cigarettes. Ah yes, they just disappeared. Is that is that your gaming setup? Do uh, do gaming setup tour. I want a tour of your gaming setup. Uh, I, I wanna I wanna 15 set seconds up. left. That that's Ella. Rape her. Rape her. 10 seconds remaining. Rape her. You won't. 5 seconds left. You've run out of time. لێگەڕێ کاکە لێگەڕێ تایماتی مەکە بەس پام بکە لای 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 تەبیعیە Everyone recruit. Everyone recruit. P9 P90. Everyone needs to go P90. P90 without a scope. I mean, that's for the recruit pretty obvious, but still. وەڵا ئێستا فۆرتنایت چی بکەم فۆرتنایت مامە 24 ساعت فۆرتنایت Protect the bombs. Pass those plates around. Op 4 has located a bomb. Be ready for assault. وەڵا خۆشە ئاو زۆر خۆشە کاکە ئاک بە 6 دلاریە پارەم لە چێ بۆ قوربان 10 seconds. 5 seconds and counting. Op 4 has located a bomb. Get ready to engage. You have entered an enemy controlled area. Leave now. You have been spotted by hostiles. Fall back. خوا لەگەڵ بە قوربان Op 4, last operator standing. I mean you can dock yourself right One friendly remaining. lol I was trying to kill him because he didn't. He had a skin. You're not allowed to have skins. One of the rules. oh shit he sees you You're about to die, fam. You're about to die. oh my You're god right about to right right on die. the edge right on the edge Do not move. Do not move. سڵاو That thing برادەری came جوانی two خراپ عید centimeters چکم closer بداغ و to you. بداغ You would have been dead as fuck, mate. You would have burned to death. You'd look worse than Donald. Mission failed. All friendlies were eliminated. Well played. You're a very good player. I love you. Oh hell yeah my friend let's go بیزی بەچەند کڕی 22 وەرەقە دڵەکەم سێتەپەکەم 22 وەرەقەیە زانیم پلی چوار بە چەندە یەک تێرە بە 240 دلاری بزانم احتیاجەکرد بە 200 دلاری 220 دلار بزانم 220 یان 200 دلار Secure the room. We need to protect Hello, the Dodo biohazard Breaker. container. Ten seconds remaining. Down to 5 seconds. Laying out the welcome mat. Op 4 has failed to find the biohazard container. If you remain in this zone, you will be detected by hostiles. You have been spotted by hostiles. Fall back. لە هەولێر دادەنیشم بە قوربان You will be detected if you remain in this area. Your location has been compromised. خوا لەگەڵ بە قوربان کاکە دەبێ بزانین چی دەنووسیت و ناوەکە چۆن دەنووسی بە قوربان One op 4 remaining. Op 4 has spotted the biohazard container. They've ceased attempting to secure the container. Friendlies victorious. Hostiles eliminated. بڕۆ گیان بڕۆ بڕۆ بە قوبەت You need to locate the biohazard container. پێوە سڵاو بە قوبەت Well done. Biohazard container located. 10 seconds to go. 5 seconds to insertion. Proceed to the biohazard container and secure it. قەحپە بابێ وەک کەمپە Enemy located. First floor. Time to tickle some toes. Throwing Claymore. Time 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 hello time. One friendly operator remaining. Hostile activity. Neutralize the threat. Op 4 eliminated all friendlies. LOL. ئەو چێ بۆ نیوەشەو بەسەری کردینەوە ڕێکان ڕێکا بەخێر بێی کوردۆ هایدەکەم لادا وەڵا دڵم هایدا ناچێ کورد نیم جێ بژی. Barricade the room. We need to protect the biohazard container. Barbed wire installed. Shot a drone head on. It's out. That's a drone for us. Hey, Mir, Mir, come here, Op Mir. 4 drone locates the biohazard container. 10 seconds. Mira, hello, Mira, Mira. 5 seconds to insertion. Welcome, Matt. Op 4 drone has located. Mira, shotgun here. Mira, shotgun here. Thank you, thank you. Thank you. Ambush set. Stay clear. کاک پێت باشە بەنام لە لایڤەکە ئەرە دەیخم دوای یاریە پێتەڵم. Reinforcing the wall! وەرە کاپتن دەستە وەرە کاکە دەستان خۆش.